سڵاتان هاوڕێیان بەڕێزان من دکتۆر سیروان قەرەداخی پزیشکی پایەبڵندی نەخۆشیەکانی پێست و زۆریم وەک خۆناساندنێکی سەتایی حەزم کرد ئاماژە بەوە بەم کە تقریبا وا بۆ نزیکەی چەند ساڵێکە بێ لە ساڵی 2016ەوە ماوی گۆشەی ئەمریکی لە سلێمانی و بەڕاستی زۆر سپاسی هاوڕێ بەڕێزم کاک هاوبیر وەکو بەڕێوەبەری گۆشەی ئەمریکی لە سلێمانی کە هەمیشە هاوکار و هاوکارم بووە لە ئامادەکردنی سیمینارات و بڵاوکردنەوەی پۆستەکانمان بەنیسبەت زیادکردن و بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیر تەندروستی هاوڵاتیانمان و من وەکو خۆبەخش لەوێ کارەکەم و ئەتوانم بڵێم بەڕاستی جێ شانازیە بۆم و بەپی توانا هەوڵێن ئیشەڵا هەمیشە بە بەردەوامی لەگەڵتان نبین بەڵام بەپێی ڕوفەکان بێگومان شێوازی پێشکەشکردنی خزمەتی تەندروستی بە ئێوەی خۆشەویست ئەگۆڕین وەکو هاوڕێ بە ڕێزم کاک هاویر ئاماژەی پێەیە ئێستا بەهۆی بارودۆخەوەی کە تێکەوتین هەمووان لە کوارانتیناین بۆیە وا پێمان باش بوو کە بەم شێوازە لە ڕێگەی ئۆنلاینەوە شێوازەکانی پێشومان ئەگەر page ی American Corner in سلێمانیتان لایک کردبێ لە فەیسبوک ڕسمی بەنووسین بەپێی زروفەکان بەپێی ئەو نەخۆشی و حاڵەتانی کە دروست ئەبێت بەپی توانا هەوڵم ماوە بەڕاستی ئاستی ڕۆشنبیری تەندروستی کۆمەلگا هەوڵبین بەرزی کەینەوانێ هەوڵبین بەرچاوڕوونی زیاتر بۆ هاوڵاتیانی خۆشەویست بخێنە ڕوو بەشێکی بەخاتنی سەبارەت بە باسکردنی ڕژات چونکە وەک ئاماژەم پێ زیاد لەگەڵ ئەو سات لەگەڵ ئەو ساتەی گوێتان سەوتەمیات کاگاوی گوێتان لێمە بەڕێزان ئابوو بورامزانی سەوتەکە قەتا بووە دەستان خۆش دەست خۆش کاگلێر ئەمڕۆ بابەتەکەمان باسی بابەتی ئیگزیمای دەست ئەەکەین وەکو سەتایەک پێم خۆش بوو کە ئاماژەوە بەم کە بزانین وشەی ئیگزیما چییە وشەی ئیگزیما خۆی لە بنەڕەتا لە وشەیەکی یۆنانیەوە هاتووە ئەم وشە یۆنانیە لە ئیگزینەوە هاتووە ئیگزین واتە to effervesce واتە to boil forth مەبەستی لەوەیە وەکو چۆن بڵێ پرۆسەیەکی بە بڵق بوون ئەمەش دەوە ئەگەڕێتەوە بۆ ئەوە کە نەخۆشیەکە بە شێوازێکی گشتی بە شێوازی بڵق دروستە بێ بەڵکە ئەکید هەمومان بەشی خۆی پێمان کردووە بینیمانە بەپی لە زۆر نەخۆشیان ڕوئەیات بەڵام بێگومان بە شێوازی جیاواز و بۆ بەپی نەخۆشیەکان جۆرەکانیشی ئەگۆڕێت وەک وتم ئێمە سەرەتا وشە ئیگزیماکەمان زانی ئەمە کە لەم وشە یۆنانیەوە هاتووە خۆی ئیگزیما کە تەرجمەی بکەین بۆ کوردی لە کوردواری خۆمانە زیاتر وشەی بیرۆ بەکارهێنرێت ئەم وشەی بیرۆیەش چۆن ئەڵێی title ێک مەوزوعێکی گەورەیە چەند مەوزوعێکی sub چۆن ئەڵێ sub specialty یاخود با بڵێن بابەتێکی گەورەیە چەند بابەتێکی بچووکتر لە خۆی ئەگرێت ئێستا بۆ نمونە بابەتی ئیگزیما هەمانە لە مناڵە atopic ئیگزیمای پێوترێت کە مناڵ لە دایک ئەبێت لە دوای تەمەنی سێ مانگیەوە زیاتر لێ دیاری ئەیات کە سیر ئەەکەیت ئەو مناڵە چەند شوێنێکی زیاتر لە کوار ڕوئەیات لە دەم و چاوە ڕوئەیات لە سەرا ڕوئەیات لە هەندێک شوێنی تریشە ڕوئەیات سەرەکی وشکبوونەوە و دروستبوونی سووربوونەوە و ناڕەحەتی و خوران و ئەو شتانی بۆ دروست ئەبێ و لە دوای ئەوە لە تەمەنی گەورەترا لە مناڵە زۆر جار شوێنەکانی ئەگۆڕێت سیرەکەی بەشی پێشەوەی ئەم دوانە هەردووکی بەشی پێشەوەی ئانیشک و هەروەها بەشی دواوەی ئەژنۆ و لە تەمەنی گەورەتری شێوازی شوێنەکانی و بڵاوبوونەوەی ئەگۆڕێ بەڵام بە شێوازێکی گشتی نیشانەکان بە عام ئەکرێ بە چەند بەشێکەوانە کە ئەتوانم لێرە باسی ئیگزیمای دەستەکەش هەر بەوە دەست پێ بکەم کە نیشانەکانی ئایا چۆنە نیشانەکانی مای دەست بۆ دەیە کە ئەتوانی بیکەین بە تقریبان سێ بەشەوانە من ئەوشم پێخۆش بوو لە ئەسنائی لە ڕوونکردنەوەکانما. جەماعەتێک term جەماعەتێک چۆنەڵی وشەی پزیشکی ئینگلیزی هەیە طبی هەیە کە لەگەڵیشا هەوڵیان بە پێی توانا بە پێی بوونی چونکە بازە کەلیماتێکمان هەیە بەڕاستی قورسە خۆت بە تەواوی چۆن ئەڵێ ناتوانین بڵێن ئەم وشە ئینگلیزیە طبیە یەکسەر وشە کوردیەکەی ئەمە ئەگەێنێ بەڵام هەوڵێن ئینشەڵا لەگەڵ ئەسنائی باسکردنە کەلیماتەکان زیاتر بە ڕوونکردنەوە ئاماژەی پێ بە ئێمە سێ بەشمان هەیە acute و subacute و chronic ی پێ ئەوترێت acute ەکە عادەتەن چۆنە یەکەم جار بە شێوازی تەمان بڵق و سووربوونەوە و ناڕەحەتی و ئەوانە دەست پێەکە بەنیسبەت نیشانی کەەوەی کە نەخۆش هەز هەستی پێ بکە ئەویش پاش کەمێکی تر ئاماژە بە چەند جۆرێکی هەم کە بە پێی جۆرەکانە گۆڕێ بەڵام زیاتر ناڕەحەتی چی ئەبێ خورانی ئەبێت بەعزێک نەخۆشیش ئاماژە بەوە ئەکات کە خوران نییە بەڵکو لە جیاتی خوران یاخود لەگەڵ خورانەکەشە هەست بە کزانەوە و هەست بەتانەکە تەنانەت بەعزانە خۆشێکیش ئاماژە بە بوونی وەکو ئازار ینی ئەڵێ دکتۆر هەست ئەەکەم ڕاستە خوران هەیە بەڵام جاری هەست دەکەم ئازاری هەیە لەگەڵدا ئەم نیشانانە بە مروری زەمان کە زیاتر بەردەوام بن ئەچنە قۆناغی تۆ پێ وترێ subacute لە subacute ەکە وردەوردە ئەم نیشانەی تۆزێ بڵق و شتەکان کەمە بنەوانێ بەرەو چەند نیشانێکی تر ئەڕۆن نیشانەکانی تر کە لای خۆمان پێوترێ crustation و scaling و بەرەبەرە درانێ زیاتی واتە زیاتر بەرەبەرە بەرەو وشک بوونەوە ئەڕات لەگەڵ دروستکردنی قەتماغە و چۆنە وەکو کڕێش پاشان کە ئەچێتە قۆناغێکی پێشتر لەو دوو قۆناغی کە باسمان کرد پێوترێ chronic بۆ نمونە لە بابەتێکی ئێمە توانین بڵێن chronic hand eczema واتە بیرۆی پێست یاخود هەستیاری پێستی درێژخایەن لەو کاتیان نیشانەکانی زیاتر تر وردەوە دەچیلێت ئەو پێستە بەرەو سووربوون و دروستبوونی خەت خطۆ نەها بەعزە خەتێک هەیە کە وەکو لە چۆن لە خەتی پیریاد ئەتوانین بیبینین لەوێشا ئەبینێت بەڵام بێگومان لەو شوێنەکان لە دەستدا ئەبینرێت چونکە ئێمە وەکو وتم بابەتەکە یەک بابەتی ئیگزیماکە گەورەیە بەڵام ئەمە focus ەکەین یانی تەرکیزەکەین سەر بابەتی ئیگزیمای دەستەکە بەنیسبەت سەبەبەکەیەوە سەبەبەکەشی دیسانەوە ڕەتێکەمەوە بە چەند جۆرێکیوانە خۆی زۆر بێ زۆری نەخۆشەکان بەڕاستی زۆر جار باسی ئەوە کرێت کە سەبەبی ڕئیسی دیاریکراوە نەبێت بەڵام لێرە ئاماژە بە چەند شتێک کە لەوانەڵە immunological immunological یعنی immune based یعنی ڕەبتی بە سیستمی بەرگری لەشەوە خۆیەوە هەیە وەکو چۆن بەعزە نەخۆشیێکی ترمان هەیە هەر لەو بابەتە بابەتێکی تریشان تەنها مەسلەکە چییە مەسلەکە بۆ شێوازەیەکە ڕەتی بە جێنەتیکەوە جێنەتیکەکەش باس بکەم حەزەکەم پێ بیخەمە پێشەوە جێنەتیەکەش بێگومان genetically دەوری زۆر زۆرە بە تایبەتی ئەوانەی کە ئەو نوعبی کە باسم کرد لە سەرەتا ئاماژەم پێ ئەڵێ ئەو کەسانە احتیمالاتی دروستبوونیان و توشببوونیان یاخود بە قورسگرتنیان بۆ بیرۆی دەست زیاترە وەک لەوانەی کە خۆیان لە ئەسلا ئیکزیمان بە عام نەبوو بێت و سەبەبێکی تریشان ئەوەیە کە سەبەبەکە چۆنە سیستمی پێکهاتەی پێستی ئینسان کە وەکو هەمووان نەزانین وەکو ینی ئاوێنەیە کە بۆ ئاوێنەیە ینی ئاوێنەی ئینسان بەڕاستی پێستێتی چۆنە ئەویش ئەندامێکە کە خۆشمان ئەگەر چی دیمێوەرزانیتان لەسەری هەیە پێست گەورەترین ئەندامی لەشە لە مرۆڤە ئەم پێستەش توانایەکی محدودی هەیە بۆیە ئەگەر ئەو مادانی کە irritant و allergic ی پێ ئەوترێواتە مادەیە کە ببنە هۆی دروستکردنی هەستیاری یاخود مادەیە کە وروژێنەر بن کە پێستەکە لە تەحملیانە بێت ئیتر تووشی ئەو حاڵەتەیەکە پێشم خۆش یەکسەر لێرە باسی چەند جۆرێکی بکەم تقریبا ئەتوانم بڵێم پێنج شەش جۆرێکمان هەیە بەڵام زیاتر من تەرکیزەکەمە سەر دوانیان و بە تایبەتیش دانێکیان کە ڕەتێکینەوە بە ڕۆژگاری ئێستامان کێمە پێویستە زوو زوو دەست بشوین هەروەها پێویستە ماوەدی پاکەرەوە بەکاربێنین کە ئەویش پێوترێ irritant contact dermatitis تەمەن هی دەست ئەوەشیان مەبەستەکە لەوێ چییە واتە دروستبوونی هەستیاری پێست بەهۆی بەرکەوتنی مادەیەکی وروژێنەرەوە مادەیەکی کیمیایی قورسەوانە بۆ نمونە ئەو مادانی کە لە مادە تفتەکان یاخود لە مادە ترشەکان دروست دەکرێن وەکو ماوادی پاکەرەوەی معجیزە دەست ئەوانی کە دەستی پێشۆین ئیتر ئایا سابوونە یاخود سائیلە یاخود هەر مادی کیمیایی تر بێت لە بابەتی فاست و ئەو شتانە و ئەم شێوازی چۆنەڵی دروست بوونی هەستیاریە هەر بە وەکو شێوازی نیشانەکانی کە باسمان کرد چونکە زۆر جار کێشەکە لەوایە با نەش بڵێن کێشەیە چونکە ئەگەر هەر کامێکیان بێت ئایا ئەو irritant ە یاخود جۆری دووەمیان بێت کە باسی ئەلەرجیەکە کە ئێستا بۆتانەکەم چارەسەرەکەی یەک ڕێگەی و ڕێگەکانی خۆپاراستنیش لێ هەر هەماشدا جۆری دووەمەکە allergic contact dermatitis واتە چۆنەواتە لەمەیانە دروستبوونی حساسێت و هەستیاری پێست بەڵام ئەمەیان چۆنە لەم جۆرەیانە ئەچێتەوە قاڵبی وەکو وتم ڕەتێکینەوە بە هۆکارەکەی و زیاتر immunologically واتە ڕەتی هەیە بە لایەنی سیستمی بەرگری لە شەوانە جیاوازی جۆری یەکەم و جۆری دووەمەکە چۆنە جۆری یەکەمەکە irritant ەکە وەکو وتمانەوەی کە وروژێنەرەکەیە بە شێوەیەکی گشتی هەر مرۆڤێک هەر هەر مرۆڤێک بێنین ئەگەر بۆ بۆ ماوەیەک و بەپێی خستی ئەو مادەیە بەردەستی بکەوێت بێگومان تایە دروست دەبێت بەڵام و چەندێکیش دروست دەبێت تقریبا لە ماوەی چەند دەقە و چەند سعاتێکا دروست دەبێت دوای بەرکەوتنەکە بەڵام لە جۆری دووەمە کە allergic ەکەی پێ ئەوترێت ئەوان چۆنە ئەویان پێویستی بە کاتە جاری وا هەیە مانگ و جاری وا هەیە ساڵی ژواتە چۆنە بۆ نمونە ئەبێ ئەو نەخۆشە چەند جارێک چەند جارێک بە بەردەوامی بە بەردەوامی مەبەستەکەم وایە ئەنی ئەو پرۆسەیە بەردەوام بێ بەڵام بە مەودای جیاواز بەردەوام ئەبێ بەرکەوتن لەگەڵ ڕووبا پاشان پاش لەو تەمامەژەم پیالۆچێ چەند مانێک چەند ساڵێک اینجا نیشانەکانی تیا دروست بێت نیشانەکانی شەر تقریبان هەمان بۆ شێوازێکە ئاماژەمان پێەیە سەبارەت بە جۆرەکانی تری با زۆر ناچمە تەفاسیلی ئەوانی ترەوانێکەوە چونکە وتمەوەی کە زیاتر ئاماژە پێین ئەو جۆرێ ئەو دوانێ بە تایبەتی جۆری یەکەکەیان کە هی irritant ەکەی بەڕاستی hand eczema واتە بیرۆشکە بیرۆی دەست چۆن ئەڵێ بەنیسبەت گرنگی بۆ باتەکە بابەتێکی زۆر گرنگ و بابەتێکە پێویستە هەمووان زانیاریمان هەبێت لەسەری چونکە ڕاستە ئەگەر بۆن منە خۆمان ئەو حاڵەتەمان نەبێت بڵێن خۆ چییە لەوەچێت مۆزوعێکی بەسی بێ بەڵام مۆزوعێکی گەورەیە بەڕاستی چونکە بە تەقریم باز سەرچاوەکەڵە لە سایە چواری خەڵک واتە سا کەس بینی چوار کەس تووشی بێت لە بازە سەرچاوێکی کاڵە لە سەدا دە بۆ پ بەڵام بازێکیشان بەپێی هی وڵاتە گرتەکانی ئەمریکاڵە لە سا دەی خەڵک تووشی ئەبێت و بەربڵاوترین نەخۆشی پێست لەوانەیە کە ئیش ئەکەن کە پێ ئوترێ occup واتە occupational skin diseases ئەوانەی لە مەعامیل و شوێنەکانی ترایشەکان لە سا هەشتای ئەو نەخۆشانی کە سەردانی دکتۆری پێست ئەکەن لە جۆری ئەم ئیگزیمای دەستەیە بەڕاستی ینی جەماعەتی کێشەژەمە بەدوای خۆیان کە لەوانە توانم بڵێم ئەڵێ زۆر کە زۆر ئەوانی کە وەک وتم چەند قۆناغەکانمە باس کرد گەر بچێتە قۆناغی chronic واتە درێژخایەنەکە وەڵە تەنانەت احتیمالی دروستبوونی ئەوە هەیە کە تووشی نەخۆشی خەمۆکی ببن زۆر کەسیان ئەگاتە ڕادەیە کە مەجبور واز لە ئیشەکەیان بێنن کە ئەمانە شەتوانین بڵێن مۆزوعێکی بەسیت نییە لەسەر ئەو مۆزوعی بابەتی ئیشەکانیش جەماعەتێک ئیشمان هەیە کە احتیمالاتیان بۆ ئەم نەخۆشیە زیاترە ئیشە ئەو ئەو بەشانش ئەو جۆرە ئیشانش بێگومان پزیشک پزیشکی گشتی پزیشکی veterinary پزیشکی دان یاخود ڕێزانی کە وەکو یاریدەدەری پزیشک کار ئەکەن کە یاریدەری پزیشک بێ یاخود یاریدەدەر و کارمەندی بەشە تاقیگەیەکان بێت لە ئیشەکانی ترا ئەو بەڕێزانە ئەو کرێکارانی کە لە مەعامیلەکانە ئیشەکەن بە بەرکەوتن بە مەوادی وەکو چیمەنتۆ یاخود تۆزێ ڕێژەی جەما کیمیایی هەن کە بە بەرکەوتنیان ئەو کێشە و مەشاکیلان دروست ئەکەن هەروەها لەوانەی کە ئیشی نانەوایی ئەکەن لە ئەوانەی کە ئیشی قەسابی ئەکەن یاخود ئەوانەی کە قژ ئەبڕن لە سەتاشخانەکانە یاخود لە هی ساڵۆنەکانە ئەمانە بە حکومی بەرکەوتنیان بۆمانە احتیمالاتی زیاتریان هەیە سەبارەت بە دوو مۆزۆ باسی ئەوەی تایە کە ئەڵێ جگەرە و مەشروب هیچ ڕەتێکی بەم بابەتەوە نییە واتە نە بە باش نە بە خراپ هیچ تەداخلێکی تیا ناکەن و بە حکمی ئیشیش بە حکمی ئیشی خانمان کە ئیشی بەڕێوەبردنی ماڵ و ئاو ئاو زۆر بەکارێن و دەست زۆرە خەنە ناو ئاو و هەروەها ماوادی کیمیاکان بەکارێنن بۆیە بە شێوازێکی گشتی لە خانمانە زیاتر وەکە پیاوانە ئەو ئیشەکانی کە باسمان کرد بە شێوەیەکی گشتی ئەو ئیشانی کە wet work ی پێوترێ wet work واتە ئیشێک چۆن پێناسی wet work ئەکرێ ئەڵێ واتە تۆ دەست لە ناو شلە بێت شلەمەنی ئیتر هەش لەیەک بێت بوو بە سەرەکی زیاتر ئاو لە ڕۆژێکا زیاتر لە دو سعات یاخود ئەوانەش احتیمالاتیان زۆرە کە لە ڕۆژێکا زیاتر لە 20 جار دەستیان ئەشۆن. کە ئەمەش ئەبێت ینی جەماعەتی هۆکاری تری هەیە بۆ چین یەکێکیت 20 جار دەستی ئەشا لە جەماعەتی نەخۆشی لایانی دەرونی ئەو شتانەمان هەیە یاخود لەم حاڵەتەی ئێستاە کە ڕاستەوخۆ نەڕاستەوخۆ بە تەسیرکردنی لایانی دەرونیش لۆچی ئەو کەسانەشی کە هەر طبیعی بن هیچ کێشەیەکیان نەبێ بە حکمی خۆپاراستن لەم نەخۆشە لەم نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا کۆڤید 19 چونکە یەکە لە ڕێگارە کاریگەرەکان بەڕاستی پاک و خاوێنی و پاک و خاوێن ڕاگرتنی دەستە دۆسی کەش ئاماژە بەوە ئەیەم سەبارەت بە چۆنەتی تەشخیصکردنی نەخۆشیەکان بەڕاستی نەخۆشیەکە تەشخیصکردنی بە شێوازێکی گشتی clinical یەواتە سەریریەواتە کە تۆ سەردانی پزیشکێکی پسپۆڕی پێست دەکەیت بەڕاستی بە پرسیارکردن چونکە لای خۆمان history taking ی پێوەێ history taking بەڕاستی زۆر زەرورە کە تۆ ئەتوانی لە سای حتای نەخۆشی بەس بۆ history taking وەربگری و بە حکمی بەشەکەی ئێمە بەڕاستی مەجای فۆساتی زۆر زۆر کەمە زۆربەی زۆری نەخۆشەکانی پێست بە فەحسی کلینی clinical examination ی پێوترێ لای خۆمان تەرجمەیەکی واتە فەحسی سەریری واتە نەخۆشەکە تۆ ئەیبینیت بۆ نەکەکێت کێشەی دەست هەیە وتم ئەو نیشانانەی کە کە دروست بۆ بەڵام ئەبێ ئەوشمان بیر ناچێت جەماعەتی نەخۆشی تر هەن احتیمال هەیە لەمانە بچن بۆ نمونە نەخۆشی سادەف بۆ نمونە هەندێک نەخۆشی التهاباتی تر یاخود التهاباتی کەڕووی فطریات کە زۆر جار لەوە بەڵام بێگومان پزیشکی شارەزای پسپۆڕی پێست ئەتوانێت جیان کاتەوانێت سەبارەت بە بابەتی چارەسەرکردنەکەی بە شێوازێکی گشتی بە کورتی ئاماژەی پێ ئەیەم بۆ ئەوەی زۆر کات نەبین مهمترین شت هەموو جارە خۆمان نازانین لە هەموو نەخۆشیەکە خۆپاراستن باشترە لە چارەسەرکردن بۆیە باشترین شت ئەوەیە کە ئێمە هەوڵ بین خۆمان پارێزین خۆ پارێزەکانیش بەچی ئەکرێت بە بەکەمکردنەوەی ئەو بەرکەوتنە لەگەڵ ئەو مادانە کە ئەبنە هۆی دروستبوونی کێشەکە لە زمنیشیانە ئاوە بەڕاستی چونکە وەکوتم ینی سەبەبی زۆرە کە بەرکەوتنی مادە کیمیاکان شلەمەنیەکانی چێ لەوانە بەڕاستی ئاوە کە حساسە دروستەکان چونکە لەم بابەتی مۆزوعی ئەگزیما و ینی وشکە بیرۆ ئەمانایە تەنانەت زۆر سەبەبی تریش هەیە کە ئەبنەوە دروست بوونی بۆن منە لە زمنیانە زۆر جار مەوات مەوادی تەمان بۆ کیمیاکانمان باس کرد لە شتی ترا خۆراک خواردن جەماعتی خواردن و ئەوانەمان هەیە بە بەرکەوتن وەکو بابەتی سیر و پیاز و لیمۆ و ئەو شتانە یاخود خۆی ئەمە جەماعتێک علاجمان هەیە علاجی تۆپ ینی بەم مەڵام کرێم و مەڵحمن ئەوانی کە مادەی ستیرۆیدیان تایە خۆی یەکێ لە علاجەکان ئەوەیە بەڵام جاری وایە لە لایشیەوە بازە کەسێک هەستیاری بەو بەو علاجە خۆی هەیە دار و درەخت و گژ و گیا کە جەماعەتێک گژ و گیای تابەت هەن ئەوەشیان زیاتر بە حکمی ئەوەی کە کەمترن لە وڵاتی ئێمە ئەو جۆرانە بۆیە لە وڵاتی ئێمە تۆزێ ئەو حاڵەتە بۆ هۆی هینی گژ و گیاوینەکەەوە کەمترە بەڵام وەکوتمان ئەم چینە سەر بابەتەکە کە مۆزۆکە ئێمە خۆپارازەکە لە هەموو باشترە خۆپارێزەکە چۆنەکەین بۆ نەبەتی بۆ خانمان کە لە ماڵەوە ئیشەکەن باشتر وایە دەستکێژ دەست بکەن بەڵام دەستکێش لە دەستکردنەکەش چۆن ئەبێ دەستکێش خۆی جاری واش هەیە دیسان ئەمەش کێشێکی کە بۆ ئێمە دروست دەکات چۆن ئەویش کە بازە کەسێک هەیە ئەو پێکهاتی دەستکێشەکە یاخود ئەو powder ی کە لە ناوێتی خۆی بەوە حساسێتی هەیە یاخود حساسێتی خۆی ئیگزیماکەی هەیە کە ئەوە لە دەستەکە ئەوەی تر ئێوروژێنێ بۆیە باشترین حل لەوا چیە یەکەم شت ئەوەیە ئەو نوعە دەستکێشانە بەکاربهێنرێت کە ناوەکانیان فەرووە چونکە ئەو ناوفەروێ ئەوەی باشە ئەو مادوشتانی تیان نییە کەوا احتیمالاتی دروستبوونی حساسێت یان خراپترکردنی حساسێتەکەمان بۆ بکەن ئەمە ڕێگەیەک ڕێگەیەکی تر لە ڕێگەکان چۆنە ئێمە کە لە کاتی ئیشکردنا هەوڵ بین وەکوتم ئەمە بەشێک بۆنمە کە خانمان لە ئیشی ماڵی ئەوانە بکەنە تا بتوانن دەستیان لە بەرکەوتنی ئەو لە ئەوانی تریشا ئەو بەڕێزانی بۆ نمونە کە لە بوارەکانی ترا کە ئاماژەمان پێ ئەوانیش بۆ بەکارهێنانی دەستکێش و ئەوانە بۆ نمونەیەکە لە سەبەبەکان بەڕاستی بەرکەوتنی چیمەنتۆیە چیمەنتۆ پێست زۆر بە خراپی ئەسووتێنێت کە بێتە هۆی ئەو حساسێتی جۆری irritant ەکە وروژێنەرەکەیان کە ینی تەسەوری ناکەیان زۆر جان نەخۆش هاتووە بۆ لامان دەستی وەکو ینی خوێنەکە بەدەستی ئەو شت بۆ تەوانێ بۆیە لەم حاڵەتانە بەڕاستی چارەسەری سەرەکیەکە یەکەم قۆناغ کە باسمان کرد خۆپارێزیش بەدەست بەلە دەستکردنی ئەو جۆرە دەستکێشە تابەتمەندانە جۆرێکی تریان پێ ئەوترێت چی ئەمە ئەو چینی سەروی بەشی پێست ئەزێتی پێگا ئەڕات برینارە بێت ئێمە بێت وردە وردە ئەوە چاکیوانێ ئەویش چۆن چاک کرێتەوانە. ئەومان هەیە کە مڕەتیبی پێ ئەوترێ. ئەو مڕەتیبە لە بازار بەڕاستی لە سەیدەلەکان بەبەستمە هەمووی دەست ئەکەوێت. باشتر وایە بە شێوازی مەڵحەم بێت، چونکە مەڵحەم باشترین ڕێژەی شێدارکەرەوە ئەبەخشێت بە پێست و بە شێوازی تریش هەیە بەڕاستی. ئێستا پاشکەمێکی کە لە بەڕەبتکردنەوە بە بابەتی کۆرۆنا باسی ئەوەش ئەەکەم و دوو جەماعەتی عیلاجی تری طبیمان هەن کە لە بێت تەنها لەلایەن پزیشکی پسپۆڕی پێستەوە چۆنەڵی بنووسرێت، چونکە ئەم عیلاجانە ڕاستە ئیسفادی لێکی، بەڵام لەوانەیە لە لایەکیکەوە زەربەت لێ بە گەر بە نادروست بەکاری بێنێت بۆ ماوەی درێژخایەن بەکاری بێنی. ئەوش جەماعەتی ستیرۆیدەکان، ئەوان لای خۆمان جەماعەتی مەڵحەمە هەیە کە بەناوبانگن، نیتنۆسام و هایدرۆکۆرتیزۆن و ئەوانە. جەماعەتێکی ترمان هەیە تاکرۆلیمەس و پایمیکرۆلیمەس و ئەوانە جەماعەتێک گروپی ترن کە بە هەر مەڵحەم و کرێم و شێوازە بەکارێنن. و یەکێ لە عیلاجەکان کە ئەگەر نەخۆش بەمانە چارەسەر بە ڕێگە خۆپارێزەکە چارەسەر نەکراو لەو لاشەوە کرێموانەت بۆ نووسی هەر ئیسفادەی نەبوو، ئەتوانیت بچینە سەر قۆناغێکی تر، ئەویش حەبە. ئەویش حەبەکە بێت لەژێر چاودێریا بێت و تەنها پزیشکی پسپۆڕی پێست بینووسێ. حەبی جەماعەتی ستیرۆید و ئەو شێوازان ئەوانە بەکارێنرێ لەگەڵ جەماعەتی حەبی تر کە زۆر جار ئەگەر نەخۆش لەگەڵ خۆی ئیگزیمای هەبێت و وەزعەکەی زۆر زۆر خراپ بێ، بەڕاستی ناچار جەماعەتی عیلاجی تر کە بە ناوی بە عیلاجی کیمیایی ناو ئەبرێت بە ڕێگەی حەبوو ئەو شتانە بەکارێت، یعنی لەو حاڵەتا مەجبور پەنا ببرێ بۆ ئەوە. یەکێ لە ڕێگەکانی تریش بەڕاستی جەماعەتی عیلاجی تر هەن کە ئەوانە یعنی وەکو باسکردنی ناتوانم تەرجەمەی کەم بۆ کوردی خۆمان تاوەکو بە وردی باسی بکەم. یەکێ لە جۆرە عیلاجەکانیش کە بەکاری هەیە بەکارهێنانی تیشکی سەر و بنەوشەییە، پوڤای پێ ئەوترێەوە. پێش ئەوە حەب بەکارێنێرێت یاخود بە مەڵحەم و کرێم و گیراوە لێ ئیرێت و پاشان تیشک ئێرێ لەو پسپۆڕ ڕابێ. و زۆر جاریش بەڕاستی مەجبورین ڕێگەی بگرینە بەر، ئەویش داوا لەو بەڕێزە بکرێت کە ئیشەکەی بگۆڕێت، چونکە لەگەڵ بەردەوامبوونی جۆری ئیشەکە و لەگەڵ بەردەوامبوونی حاڵەتەکە و خراپتر بوونیە ئەبێ ئاماژە بۆ برا گەر هەوڵ بیرێت بگونجێت بۆی ئیشەکەی بگۆڕێ بە ئیشێک کە احتیمالاتی بەرکەوتنی موادی کیمیایی کەم بێتەوانێ. بابەتەکە خەمە سەر بابەتی مۆزوعی چۆن ڕەتیکەینەوە بە مۆزوعی نەخۆشی کۆرۆناوە. ئێمە خۆمان نەزانین بەڕاستی یەکێ لە ڕێگە هەرە چارەسەرە کاریگەرەکان پاک و خاوێنیە. پاک و خاوێنی ڕاگرتنی دەست زۆر زۆر زەرورە. خۆی ئەوانەی کە هەمووی باسەکە لەلایەن ڕێکخراوی WHO CDC-ەوە ئەوەیە کە شۆردنی دەست ئەبێت چۆن بکرێت، دەست بشۆرێت بەلایانی کەمەوە شۆردنەکەی زیاتر لە 20 چرکە کەمتر نابێ بخایەنێت، یاخود بەکارهێنانی مەوادی پاکەرەوەی ئەلکحول کە ڕێژەی کحولەکەی بەلایەنی کەمەوە لە سەرو 60%ەوە بێت. ئێمە لەم حاڵەتانە بۆ نمونە چی بکەین کە ئێمە یەک خۆی نەخۆشی ئیگزیمای هەیە، خود هەستیاری پێستی هەیە، لەو لاشەوە بێ بچێت مەوادێ بەکاربێنێت کە ئەوەی تر وروژێنکەرە، یاخود ئەبێ دەستی بشوات و لەگەڵ ئەوەشا وشتنەکە ئەوەنی تر وەزعی خراپ. ڕێگە چارەکە لێرا چۆنە؟ ئێمە بەڕاستی وەکو باسمان کرد ئێمە لە کوارنتینین، ئێمە لە ماڵەوەین، بۆیە احتیمالاتی پیسبوونی دەستمان کەمترەوە لەوەی کە ئێمە ئەگەر لە دەرەوە بین. ئەمە یەک. دوو، ئێمە با هەردوو ڕێگەکە تێکەڵاو نەکەین. بۆ نمونە زۆر جار نەخۆشی وا هەیە ئەڵێ هەستەکەمەها دڵتامین نیم یان مرتاح نیم، ئەچێ دەستی ئەشات و لە دوای ئەوەش کحولەکەی لێ یاخود کحولەکەی لێ پێوە مێنێتەوە شکێبێتەوە جا دوای ئەوەش دەستی ئەشات نەکات، یاخود ئەوە تا دەستی جوان جوان بشوە، یاخود ئەوە تا مادی کحولەکەی لێ بات. موادە کحولەکەش ئەویش خۆی باشترین هەڵبژاردنی باشترین جۆری ئەوەیە کە زیاتر بە شێوەی جێڵەکە بێت وەک لەوەی بە شێوەی سپرای بێت، چونکە شێوازێکی گشتی جێڵەکان جەماعەتیان موادی تێکەن، موادی گلیسرین و ئەوانەی پێوترێت کە ئەوانە خۆیان لە بابەتی شێدارکەرەوەکانن کە وەکو پێشتر ئاماژەم پێ ئەمە خۆی یەکێکە لە ڕێگا هەم خۆپارێزی و هەم چارەسەرەکان. بەڵام لە سپرایەک هەیە بەڕاستی خۆمەوە ڕۆژە بینی سپرایە بە شێوەی سپرایە، سپرای کحولیشە، بەڵام لەگەڵیشە ئاماژەی بە بەکارهێنانی ئەو مادانەیە کە شێدارکەرەوان کە مڕەتیبن ئیمۆلیانتیان پێوترێت. بەنیسبەت بەکارهێنانی دەستکێشی شوانە ئەبێ حساب بۆ ئەوە بکرێت. بۆ نمونە تۆ ئەگەر ئیشێکی وات بۆ دروست بوو کە دەستکێش بەکار بهێنیت ئەوە چەکەیت؟ بۆ نمونە تۆ ئەچیت ئیشێکەکەی یەکسەر کە دەست شت یەکسەر دەستکێشەکە مەکەرە دەست، چونکە بەو تەڕیە و دەستکێشەکەش دەست بکەیتە ناو دەستکێشەکەەوە بەڕاستی ئەوە زۆر زۆر نیشانەکان و حاڵەتەکە خراپترەکە. لەبەرەوە باشتر وایە کە دەست شت جوان جوان دەست وشک بکەرەوانێ و هەروەها ئەڵێ ئەو ئاوەی کە بەکاری ئەنێ هەوڵ بێ ئاوێکی شلەتێن بێت کە دەستی شت شت جوان جوان دەست بکەرەوانێ و بەکارهێنانی موادی مڕەتیبەکە بەڕاستی یەکێکە لە ڕێگە چارەسەرە هەرە باشەکان و لە ڕێگا خۆپارێزە هەرە باشەکانی وەکو وتم بەکارهێنانی ئەو مڕەتیبەیە وانمە کە تۆ دەستت دەشۆی دوای دەست جوان وشک کردوانێ مڕەتیب بەکاربێنە مڕەتیب بەناوبانگترینی کە دڵنیام هەموو تاکێک شارەزایی هەیە لەسەری بۆ نمونە ڤازلینمان هەیە چەنەها مڕەتیبی تر zinc oxide و لەگەڵ چەنەها مڕەتیبی تر کە ئێستا شەریکاتەکان بە زیادکردنی مەوادی باشتر و بە چۆنەڵی تێکەڵاوکردنی چەند مادەیەک پێکهاتەیەکیان دروست کردووە ئەوانش بێگومان ئەتوانرێ بەکاربهێنرێت بەڵام من قەت لەگەڵ ئەوەیان نیم ئەو خواتی علاجانی تر کە ئاماژەم پێەیە هیچ کەسێک لە خۆیەوە بەکاری بێنە چونکە وردە وردە ئارازی خراپتری تیا دروست ئەکات پێم بێت کاتەکە چەندێکمان بەڕێکرد کاگە دکتۆر یان کاتەکەت تقریبان تاو بووە توانیت ئەگەر بەڕێزان پرسیاریان هەبێت پرسیارەکەیان گەر بابەتەکەی جەناب من ئەتوانم زۆر باشە کاکتۆر توانی بەڕێزانە توان تاقیبان من زۆر باشە بەڕێزان ئێستا ئەتوانن پرسیارەکانتان ئەگەر هەیە هەر بەڕێزێک هەیە بە ڕێی نووسین بینوسێت ئەتوانن لە ڕێی چاتەکەەوە بینوسن چ بەڕێزێکیش ئەیەوێت بە مایک پرسیارەکانی بکات و قسە بکات ئەتوانێت دەست بەرزکاتەوانێ و raise hand بکات بووی کە مایکەکەی بۆ بکەینەوە. بەڕێزان کەس هیچ پرسیارێکی هەیە لە دکتۆر سیروان گوێتان لە سەوتم هەیە؟ بەڕێزان ببورن ئێستا دووبارەیەکەمەوە هەر بەڕێزێک هەر پرسیارێکی هەیە ئەتوانێت پرسیار بکات لە ڕێگەی چات بێت یان دەست بەرز کاتەوانێ بۆی کە دەستی بۆ بۆی کە لایکی بۆ بکەینەوە. دکتۆر گیان پرسیارێکت بۆ هاتووە ئەزێت نەبێت ئەگەر جواب بیتەوە با مایکەکەت بکەمەوە ببورە لە چۆماکەکەی جەناب داخرابێ سەڵتم یا هاوڕێیان بەڕێزان ئێستا سەڵتێت ئاگیان بەنیسبەت کاک دلێرەوە باس ئاماژە بە ڕێگەیەکی بەکارهێنانی مەوادی کوردەواری و ئەو شتانە ئەکات من باس ینی سەراحەت پێت بڵێم ئەفوتخوا ئەوەی بابەشی دووەمیان زۆر بە باسی ئەوە کە باسی ڕێگەیەکی کوردەوات کە لەوە پێشڕۆنی داریان بەکارهێناوەیان هەندێک ڕێگەی تر بەڕاستی ینی من پێت بڵێم ئێمە ئەتوانین زیاتر لە لایەنەکەی خۆمانە قسە بکەین دای ئێمە ئێمە وەکو پزیشک وەکو دکتۆر ئێمە ڕێگەکانی کە بەکاری ئێنین ئەو ڕێگانەیە کە لە هەموو عالەما بەکارێنرێت ئەویش بەکارێنانی وەکو ئاماژەم پێ ڕێگەکان بۆ پاراستن و چارەسەرەکەش ئەو نوع عیلاجانەی کە بەکارمان هێنا بەڕاستی ینی سەراحەت پێت بڵێم نەک تەنها لە مەوزوعە بەڵکو لە چەندها مەوزوعی تریشە ئەو بابەتی بەکارهێنانی گژ و گیا و دار و بابەتی بەکارهێنانی شتە کوردەوارەکان زۆر زۆر بڵاوە لە لای خۆمان بەڵام comment ی من بۆ ئەو مەوزوعە چییە بەڕاستی من ئێستا من ناتوانم پێت بڵێم ئەوە ئایا ڕاستە یاخود غەڵەتە بۆچی چونکە ئێمە ئێمە احتیمامی ئێمە و زانەرەکەی ئەمە لە بواری پزیشکیایە ئەوەی کە بەڕێزت باسی ئەەکەی بەڕاستی ئەوە بابەتی ئەحشابەواتە بەشی پزیشکی ینی هینی گیایی کە دڵنیام لە وڵاتانی ترە زۆر پسپۆڕی تایبەت هەیە کە بۆ بوارە و لەو بوارەشا ئیش ئەکات لە بابەتی لایەنی کشتتوکاڵی لاخود لایەنی پزیشکی دەرمانی گیایی من شخصی خۆم بەڕاستی پێت بڵێم یعنی بە شێوەیەکی عام زۆر لەگەڵ بەکارهێنانی ئەو نوعاشتانەیان نیم چونکە زۆر جار بەکارهێنانەکەی چۆنە بە شێوازێکی غەڵەتە یاخود زۆر جار بەکارهێنانەکەی بە شێوازێک ئەکرێت کە ڕەنگە ئاماژە بیرێت بڵێن وڵا ئەم بۆ نمونە ئەم شتە بەکارهێنێت بەڵام لە ئەسڵا شتێکی تریشی لەگەڵا تێکەڵاو بکرێت کە تۆ هەر درک پێ نەکردبێ وەکو احتیمالە تەوان باسی ئەەکەم لەبەر ئەوە من وەکو پزیشکێک بەڕاستی ڕێنمایی بەکارهێنانی هیچ شتێکی لەو جۆرانە ناکەم بەڵکو ڕێنمایی ئەوە ئەەکەم کە ڕێکانی خۆپارێزی بەکاربێنیت و ئەگەر چارەسەری نەبوو ئەو کاتە لەلایەن پزیشکی پسپۆڕی پێستەوە ببینرێت و بەپێی زانیاریە پزیشکیە سەردانیەکان چارەسەر وەربگری و زۆر سپاس بۆ پرسیارەکەت. کاک ناردووە ئەزێک بەڕێز ناردووە کێیان نازانم ناوەکەی دیاری نەکراوە نازانم بەڕێزەکە دەتوانم بەردەوام بم لە بەکارهێنانی باسی ئا باسی بەکار ئەو بیتنۆسامە ها جەماعەتێک علاج هەیە خۆم ئاماژەم پێ وتم بازێکیان زۆر چۆنەڵی بڵاوە لای خۆمان بەس حەزمەکرد چەند پرسیارێکی تری لێ بکەم ئەکیدمەوە بەڕێزەش گوێ لێمەوانە کاک هاوبیر نازانم کێ ئەو بەڕێزە پێ ئەچێت دیاری بەڵێ بەس ئەگەر ئاماژەی پێ بێت بزانم ئەو بیتنۆسامە بۆ ماوەی چەندێکە بێ بەکاری هێنێت و ئەم حاڵەتی ئیگزیمای لە چنێکەوە هەیە. من مایکێکە بۆ وەرەگرم دکتۆر یان هەتاوکو ئەو بەڕێزە زۆر باشە ئەو کاک فریادیش با تا ئەو بەڕێزە جواباتەوە ئەو پرس جوابی پرسیارە بەمەوە کاک هاویژان حەزەکەی پرسیاری هەیە فەرموو ئاماژە بەوەیەت ئەڵێ ئێستا چارەسەری بنەڕەتی دۆزراوەتەوە بۆ ئیگزیمای دەموچاو بڕام پێ بکە بە شێوازێکی گشتی زۆربەی نەخۆشیەکان لەزم نیشانە نەخۆشی پێست تاوەکو ئێستا چارەسەری کۆتایی بە شێوەیەکی عام باسەکەم تامان بە شێوەیەکی عام بۆ ئێستا با بابەت باسی بابەتەکەی خۆمان بکەین بە نیسبەت چارەسەری کۆتایی بۆ ئیگزیما هەر شوێنێک بێت دەم و چاو بێ وەکو بەڕێز نام پێوارە شوێنی تر چارەسەری کۆتایی نەدۆزراوەتەوە بڵێن ئەم عیلاجانە بۆ ئەوەنە بەکارێنیم و وەڵا بە تەواوی تێپەڕێن خۆی ڕاستە جەماعەتێک ئیگزیما هەیە ئیگزیمای بۆ مناها لە ئەوەڵەوە سەرەتا و لە سەرەتا ئاماژەم بەوەیە کە ئیگزیما هەیە کە لە مناڵیەوە دروست ئەبێت دەم و دەم و چاو و ئەوانە ئەگرێتوانێ ها زۆر جار لای خۆمان ئەڵێ وەڵا وشکە بیرۆی هەیە و دکتۆر کە خەڵک ماچی ئەکا سوور ئەبێتوانێ و بڵق دروستەکە و ناڕەحەتی بۆ دروستەکە زۆر جار ئەو نوع ئیگزیمایە بەڵام ئەگەر ئەم تر کە زۆر جار دوای ئەوە وتم یاخو لۆ پێشتەوەت هەبوو ئێستا ئیگزیماکەت بەردەوام بووە بەڕاستی ینی احتیمالاتی زۆر کەمەکە ئەوەی تۆ بڵێ من وەڵا بە تەواتی چاکە بموانێ بەڵکو بە تۆ ڕێکانی خۆپارێزی بەکار بهێنیت لەگەڵیشە ئەو شێوازی علاجانی کە بەکارمان هێنا و بە تایبەتی لە چ کاتێکا لە سکاتی پاییز و زستانە چونکە لە پاییز و زستانە بە حکمی گۆڕانی کەش و هەوا و بە حکمی وشکبوونەوەی پێست ئەوانەی کە ئیگزیمانە هی هەر شوێنێک بێت زیاتر ئەوروژێت و ناڕەحەتیان ئەکات ئەو بەڕێزە وابزانم ئەو ئەوەی کە پرسیارەکەی کرد لەسەر بیتنۆسامەکە ئەڵێ مایکی ئەوێت داوای مایکە کاک هاوبیر گیان کاک هاوبیر سەوتت نایەت دکتۆر گیان گوێم لێ ببورە بە کاک کاک سەرباز و کاگلانۆ دەستیان بەرز کردوتوانێ هەتا کۆی ئەو دۆزمانێ و ئەنوێتیەکەم بەسەر چاو ئەو چاڕێ ئەوان کەم یان پرسیاری ئەو کاک دلێریش پرسیارێکی تری هەیە کاک سەرباز ئێستا جەناب دەتوانی قسە بکەیت ئەم کاتە باش گوێ دەنگمە؟ ئەلو دەنگە فەرموو بەڵێ گیان سڵاوتان لێبێت دکتۆر جان زۆر سپاس کاکە بی دەستی تۆش خۆش بێ ئەوانە یەک پرسیارێکم هەیە لەسەر ڕێژەی ئەلەرجی یاخود حساسیە لە ئەوەی کە لە خوێنە فەحسەکەی ئەیکەن بۆ بەرزبوونەوە یاخود نزبوونەوەی ڕێژەی حساسەکە لە خوێنە دیارێکرێ ئەوانە تا چەند ئەمە ڕەبتی هەیە بەمەی کە لە پێستا دەرەکەوێ ئەوانە مەسلەی لە شەوی spot و itching و هەڵخوران و ئەم شتانە لە پێستا دەرەکەوێ مەسە ڕەبتەکەی چۆنە بەیەکەوە ئاخۆ هەردووکیان هەمان هۆکار دروستێکە یاخود پەیوەندیان هەیە بەیەکەوە یاخود هۆکاری جیاواز هەیە لە بینیانە یعنی ڕەبتەکە چۆنە ئەگەر بۆمان ڕوون کەیتەوە. دەسەکانە خۆش بێ بۆ پرسیارەکە زۆر سپاس بۆ جەنابیشت بە نیسبەت ئەو فەحسەوەی کە تۆ ئەڵێ ئەلەکسەرەوە پێ وترێ serum IgE level ئەوە خۆی بۆ دیاریکردنی ڕێژەی حساسێتە بەڵام چۆن خۆی مۆزوعی ئیگزیما وەکو ئاماژەم پێیان مۆزوعێکی بەربڵاوە ئەم مۆزوع بەربڵاو جەماعەتێک مۆزوعی تر لەژێر خۆیان کۆکاتەوە ئێمە بەدەر لە مۆزوعی ئیگزیما شتێکمان هەیە پێوترێ atopy atopy واتە حساسیت atopy ئەویش جەماعەتێک مۆزوعی تر لەگەڵ خۆیان ئەهێنێتەوانێکە لەوانە ئەکرێ بە سێ بەشەوە atopy ئیگزیماکە گرێتەوە لەگەڵیان allergic rhinitis کە پێوترێ حساسیەتی وەرزی ئەوانەی لە بەهاران تووشی حساسیت و خوراندن و پژمە و چاوی سوورە بێتەوە ئەوانە لەگەڵ گوێتان گوێتان لێمە بەڵێ گوێمان لێتە دکتۆر صوتم واضحە بەڕێزە فەرموو دکتۆر گیان بەردەوام بە لەگەڵ مۆزوع بەڵێ لەگەڵ مۆزوعی ئەسمەواتە مۆزوعی ڕەبووە عادەتەن زیاتر ئەو هی IgE بە شێوەیەکی عام لەوانی ترا ینی کە ئەوەی کە چۆن ئەڵێ background ێکی atopy هەبێت ئەو کە بچێتەوە قاڵبی خۆشانی تریش لەگەڵ یا بە شێوازێکی ئەم لە نوع حساسێتانەیە ئەو IgE بەرزەبێتوانێ بەڵام شەرتیش نییە هەموو جارێک وابێت چونکە جاری وایە حساسێتەکە هەیە یاخود بۆ شتێکی ترەوەیە و ئەوەشیان شەرت نییە بەرز بێتەوە لە هەموو حاڵەتێک دەست خۆش دکتۆر گیان وای لەکەین message ێک وەرە مایکێکەکەین وانێ بەڕێزان message ێک وەرەگرین جای message ێک بۆ جای زۆر باش message ی ترکیت هەیە ئەزێ زۆر باشە حەزەکە بازم کاک دلێر پرسیاری message کاک هاوبیر message ەکە کاک دلێر بەڵێ ئاماژە بەوە کاڵێ باسی بەکارهێنانی خواردنەکە کە بێتە هۆی بیرۆ نەخێر خواردن بە هیچ شێوازێ نابێتە هۆی بیرۆ بەڵام ئەو وتم ئەوانەی کە بیرۆیان هەیە و بە تایبەتی ئەو بیرۆیی کە زیاتر ئەچێتەوە قاڵبی ئەو نەخۆشی تر کە لەگەڵ یا بێت یاخود وتمەوەی کە لە مناڵیەوە هەیەتی ئاماژە بەوە کات بەڕاستی جەماعتی خواردن هەیە ئەمانە احتیمالاتیان هەیە حساسیتیان بەم خواردنانەش هەبێت یاخود خراپتر بن ئەو خواردنانەی کە ئاماژەی پێیاوە طبعا جەماعەتێک باسی peanuts peanut ەکان خۆتەزانی بە ئیلەهی ئینگلیزیە کە یەکی بە تەرجەمەی هین زۆر جار جەماعەتی بابەتی وابزانم فستق و بایەم و ئەو شتانە ئەگرێت ئەگەر هەڵە نەبوو بێتم یاخود بندوق و ئەوانە peanuts ی پێوترێ هێلکە شیر لەگەڵ هینیش هێلکە و شیر و ماسی ئەڵێ احتیمالاتیان هەیە کە ئەمانە حساسێتان بۆ جۆرە خواردنانەش هەبێت لەگەڵیا ئەگینە بڵێ خواردنێکی تابەتی بێتە هۆی ئەگزیما شتێک وامن کاک تورکیان سە مایکی بەڕێزت بۆ کەوانێک کە پرسیاری کردودا ئەوە کاکە لانۆمان هەیە باشە گیان سڵاوتان لێ بێت دەستخۆشیتان یەکەم دەستخۆش کاک هاوبیر دەستی تۆش خۆش بێت دکتۆر گیان بێ زەحمەت من پرسیار تقریبا پێش سێ ساڵ ئەگزیمەی دەستم هەبوو سەردانی دکتۆرم کرد وتی ئەگزیمایەکی بۆ دروستکردم تەواو باش بوو عەیبی نییە بەڵام ئێستا تقریبا بۆ ماوەی هەفتەیەکە چونکە بەهۆی زۆر دەشۆردن و زۆریش هەر سابون و شامپۆ بەکارهێنم پەنجەکانی دەست پەنجی هەمووی پێستەکەی کەوتووە و یعنی گۆشتەکەی لەتەت بووە زۆر یعنی ئەخورێت و ئەوانە ئیتر ئەمە هەفتەیەکە بنۆسامی بۆ بەکار ئەهێنم بەردەوام بم یان وازی دەبێنم بەڵێ هەر لەسەر خەت بمێنی تاوانێ گەر گوێت لێ بێ خاتون بەڵێ وتت خۆی لە کێکەوە بیزەبت ئەم حاڵەتی ئیگزیمای دەستت هەبووە تقریبا پێش سێ ساڵ بوو هەم بوو ڕۆشتم بۆ سەردانی دکتۆرم کرد عیلاجی نووسی باش بوو باشە ئێستا ئەمە هەفتەیەکە. بەڵێ پێش هەموو شتەیە خاتون تەمەنەوەکو وتم باشترین ڕێگە ڕێگەکانی خۆپارێزیە کە ئاماژەمان پێیا زیاتر ئەو زۆر مەوادی پاکەرەوەی بەقووانە ینی مەمەسم لە سەوائلی دەستشتنەکانە یاخود سابون و ئەوانە زۆر لەو نوعانە بەکار مێنە کە مەوادی حافیز و ئەو شتانی زۆر تیا بەچون کەوانی کە زیاتر ئەیوروژێنێ ئەمە یەک دووەمیشیان وەکو وتم هەر کاتێک دەست شت تۆ هەوڵبە بە ئاوێکی شلەتێن بێ یەکسەر دوای ئەو دەستی وشک کەرەوانە و بەکارهێنانی مڕەتیبەکە کە ئاماژەم پێ ئەو زۆر زۆر زەڕورە تابەتی دوای دەستشتنەکەت و شەوانیش کە ئەخەوی بیتنۆسامەکە تۆ وتت هەفتەیەکە بێ بەکارهێنیت بەڵێ تقریبا هەفتەیەکە بێ هەفتە کێشە نییە تۆ ئەتوانی زیاتریش بەردەوام بی لەسەری بەڵام باشترین ڕێگە لەم حاڵەتانە چۆنە تۆ پیکنۆسامەکە بۆ نمونە ئێستا هیچ ئیسفادەت لێکردووە بە بەکارهێنانی لەم هەفتەیە بەڵێ تقریبا تۆزێک باشتر بووە لە سایا چەند تقریبا باش بوو لەوانەیە 20 لە سەد سا بیزنەسەکە بێ ئیسفادەی کردو بەڵام ئایا ئەو ڕێگانی کە باسم کرد ڕێگە چارەسەرەکانیش لەگەڵا بەکارهێناوە بەڵێ بەڵێ ڕێگەی چارەسەر خۆپارێزەکانی تر مڕەتی بۆ شتانی تریش بەڵێ وەکو ئاماژەشم پێەیە باکیت بەڕێستان لەوانەیە ئیشی ماڵیشەوە بکەن ئەو کاتی ئیشکردن لە حاڵەتی بەک وەکو وتم جەماعەتێک شتی تر هەن وەکو تەماتە و لیمۆ و سیر و پیاز و ئەوانەش بەڕاستی ئەوانەش ئەوەنی کە وەسعەکە دینەکە بۆی دەست پێش بەکارهێنانەکەشت بیر بێ ئەوەی کەناوەکەی فەروە بیتنۆسامەکە توانی جارێ بەردەوام بی لەسەری بۆ نمونە ئێستا تۆ شەوانە بەکاریێنی ئەتوانی بۆ نمونە هەفتەیەک تا دوو هەفتەی تریش هەر شەوانە بەکاری بێنی کە وردە وردە ئیتر هەست بە باشبوونەکەی کە هەست بە باشبوون کرد چی ئەەکەی کەمێکی توانێ بۆ نمونە ئیتر بیکە بە شەوناشەوێک دوای ئەوە بیکە بە هەفتەی دوو جار دوای ئەوە بیوەستێنە شێوازیانی قەت کە باش بووی یەکسەر میوەستێنە چونکە کە یەکسەر وەستانێ flare up ی پێوترێ یەکسەر ئەگزیماکە توانێ سەر هەڵباتانێ لە بەرەوە بە تەدریجی بۆ شێوازە چونکە قەت لەگەڵ ئەویان نیم کە زۆر بەکار بهێنرێت و تۆ بیتنۆسامەکەت بەکارهێناوە خۆی شتی تریش هەیە باشترە هەیە ئیلیکا ointment مان هەیە ئەوە چۆن ئەڵێ قوتەکەی وەکو بیتنۆسام وایە بەڵام احتیمالاتی ئارازە خراپەکانی دەچێتە گروپێکی هینترەوانی احتیمالاتی دروستبوونی side effect ەکانی ئارازە خراپەکانی کەمترە بۆ شێوازی تۆ مەتوانی بەردەوامی لەسەری زۆر باشە دەست خۆش دکتۆر گیان سەر چاوە بەڕێزین کاکە لانۆ ئێستا مایکەکەت کراوە توانی قسە بکەی فەرموو. زۆر چاکە سەرەتا دەست خۆش دکتۆر سیروان گیان معلوماتەکان هەمووی معلوماتی باش بوون زۆر ئەوە ئەبیستین کە چوونە بەرخۆر یا ڤیتامین دی بۆ پێست باشە بە شکڵێکی عام بۆ پێست باشە یا چ دەورێکی ئەبێت لەگەڵ بابەتی ئەکزیمایە وەکو مباشر تەسیری تێکات بە باش یا بە خراپە یا چۆن هەتا و ڤیتامین دی ئەتوانێت یارمەتی دەربێ بۆ نەخۆشیە زۆر سپاس. ڕەتێکیان پێکەوە نییە نە بە باش نە بە خراپ بەڵام مۆزوعی ڤایتامین دی خۆی مۆزوعەکە یعنی باسی ئەوە ئەکرێت کە زۆر ئێستا لە بەتابەتی لە مستەمای خۆمانە کە ئەبینین بەشێکی زۆری هاوڵاتیان هەم بە ڕەگەزی نێر هەم بە ڕەگەزی مێ مێوە هەم بە گەنج هەم بە پیرەوە هەرچۆنە فەحسەکە ئەکەن سەیرەکەن ڕێژەکەی کەمە خۆی ئەمەش سەرچاوەکە لەوەیە کە بەڕاستی ئەو ڕێژە نۆرمەڵی کە دانراوە لە کتێبە ئاماژەی پێکراوە ڕەنگە هی وڵاتێکی ئەمریکیان وڵاتێکی ئەوروپی بێت واتایەکی کە باشتر وایە ئێمە لای خۆمان باسێک بکەین داتایەکی عام کۆ بکەینەوانێ لەسەر ڕێژەی تەبیعی ڤیتامین دیمان بەپی تەمان چەندێکە و نۆرمەڵی مستەمەعی ئێمە چەندێکە چونکە نۆرمەڵی مستەمەعی شوێنێک بۆ مناڵێ لە سەر و سیەوە تاویعی بێ لەوانەیە هی ئێمە لە سەر و بیستەوە تاویعەکە یان لە سەر و دەشەوە تاویعەکە بەڵام بێگومان ڕۆڵی بەرکەوتنی تیشکی خۆر بۆ ڤایتامین دی ڕۆڵێکی سەرەکی هەیە چونکە دۆرێکی سەرەکی ئەبینێت لە پرۆسەی دروستکردنی ڤایتامین دیەکە. دەسەکان دەستی ئێوەش خۆش کاک تورکیا ناوزان مەس هیچ مێست وڵایی نازانم ببورە هیچ مەسجێکی مەسج لای من. خوا ئەفو با بزانم ئەفو کام message ئەوەی ئەڵێ کامیان ەکانی ئەگزیما چین ئا ئەگزیما لە ناو لەپ یان ناوی پەنجە دروست دەبێت عفو وەڵی نازانم ئەو پرسیارە لای من هیچ دیار نییە یەک شتم لەبەر چاوایە سازان خان وابزانم ئەڵێ جگە لە بابەتی ئەگزیما توانین پرسیاری تر بکەین بەڵێ بێگومان هەر پرسیارێک بەبی توانەوە پێی زانیاری جوابە دەینەوانە بەس من نازانم ئەو پرسیاری تر لای من دەرنەکەوتووە کاک هاوبیر من من بۆ تەخوێنمەوانە نووسراوە نیشانەکانی ئەگزیما چین ئایا ئەگزیما لە ناو لەپ یان ڕووی ناوی پەنجە دروست دەبێت وەکو نیشانەکانی کە ئاماژەم پێیان نیشانەکانی ئەگزیما چۆنە وەکو وتم چەند قۆناغێکی هەیە لە قۆناغی سەرەتایەوە بە بڵق و ئەو شتانە دەست پێکا بەڵام عامەتەن زۆربەی زۆری نەخۆشەکان کە هەن چیان تیا دروست بۆ سەیرەکە سووربوونەوەی هەیە بەڵێ ئەو شوێنانی کە ئاماژە پێیە ئەو شوێنانش تیانە دروست ئەبێت چونکە شێوازی بەرکەوتنەکە دڵ ئەبینێت بەرکەوتنی ئەو مادی کە وەکومان زیاتر بابەتی بەشی irritant ەکەیان ئەوی وروژێنەرەکەیان بێگومان نەخۆش کە بە شێوەیەکی عامیەت سوور بوونەوە و ناڕەحەتی و کڕێشێکی کەم و وەکو وتیشم ئەڵێ چییە زۆر جارڵێ نیشانەکەی هەست بە کزانەوە کەم زۆر جاری واش هەیە بە سووتانەوە یاخود خوران یاخود بازار. زۆر باش ئێستا مایکی کاکە ژوەرەکەم وانەیە کاک ژۆریش پرسیاری هەیە فەرموو گیان. سەرەتا سڵاو فەرموو. زۆر سڵاو کاک زۆر دەسەکانە خۆش بێ بۆ معلوماتەکانەوە بۆ تەرخانکردنی کاتی خۆ بۆ ئەم live ە پرسیارێکم هەبوو دەربارەی ئەوەی کە ئایا مانەوە لە ماڵ ئەم کات چەندێکە لە ماڵەوەین ئایا بەهۆی بەرنەکەوتنمان بە خۆرەوە هیچ کێشەیەکی کی پێستی کەمان بۆ دروستە بێت بێجگە لە ئەگزیما تەواو پرسیارەکەت یعنی مەبەستت لەوە بوو بە بەرنەکەوتنی خۆرەکە کێشەت بۆ دروست ببێت یاخود بەڵێ بەڵێ بەهۆی مانەوەمان لە ماڵەوە دەسەکانە خۆش بێ دەستی تۆش خۆش بێ خۆشحاڵم بە بەشداربوونی هەمووتان بەڕێزان سەبارەت بۆ پرسیاری بەڕێزتەوانە خۆی جاری وا هەیە بەشی هەموو شتێک بەشی خۆی بەڕاستی زیانی هەبێت ئیسفادەی هەبێت لە ئیسفادەکانی ئەم بەرنەکەوتنی تیشکە ئەمەش خۆ لە خۆی لە خۆی ئیسفادەی هەیە بۆ نمونە ئەو بەڕێزانەی کە پەڵەی پێستیان هەیە کە ئەویش بە شێوازێکی گشتی زیاتر لە خانمانە ئەبێت دوای بەکارهێنانی حەبی حەمل یاخود دوای حەملکردن و ئەوانە دوای مناڵبوون داسنایی حەمکە بۆ دروست دەبێت و پاشەوەش ئەمێنێتەوانە ئەو نوعە پەڵانە ئەو پەڵەیە بە بەرکەوتنی تیشکی خۆر ئەوەنەی تر چۆن ئەڵی تۆخترە بێتوانێ یاخود ئەوانەی کە پێستیان حاڵەتێکی ترمان هەیە نقات نقاتە شڵی بێوترێ ئەوانەش احتیمالاتی تۆخبوونەوەی پەڵەکانیان هەیە بە شێوازێکی گشتی واتە هەتاو پەڵە یەکێ لە دوژمنەکانی هەتاوە کە چونکە بە بەرکەوتنی هەتاوەکە خراپترە بێ بەڵام جەماعەتێ حاڵەتی تر هەن نەخۆشی پێست ئەوانە بەڕاستی چۆنەڵی تێرمە نییە بەڵام ئەو نۆکە حساسێتێکی لەڕادە بە دەری ئەویان هەیە تێرمە ئینگلیزیەکانی xeroderma pigmentosum porphyria cutanea tarda و جەماعەتە نەخۆشیمان هەیە ئەمانە کە بەڕاستی بە بەرکەوتنی پێست ینی بەرکەوتنی پێستیان بە هەتاو زۆر زۆر وێران ئەبێ حساسەتێکی زۆریان بۆ دروست دەبێت و ئەگەر ئەم پرۆسەیەش هەر بەردەوام بێت لە هەنێک لەو نوعە نەخۆشیانە احتیمالاتی دروستبوونی شێرپەنجەی پێستی هەیە بەڵام جەماعەتێ نەخۆشی تریش هەنە سە بۆ منە بابەتی نەخۆشی سەدەف و ئەوانە باس لەوە ئەکرێت کە بە بەرکەوتنی تیشکی خۆرەکە احتیمالاتی ینی ئیسفادە لێوەرگرتنیان هەیە وەک لەوەی کە زەرەری هەبێت بۆیان لەگەڵ ئەوەشی کە پێشتر ئاماژەمان پێەیە بێگومان بۆ دروست بوونی و دروستکردنی ڤایتامین دی دەوری هەیە حەزم کرد یەک نقاتی تریش لەسەرەوە باس بکەم بەڵام تیشکی خۆر بەرکەوتنەکانیش تاوان ئەگۆڕێت بە پێی وەرز ئەگۆڕێت بە پێی کات ئەگۆڕێت کە تۆ بۆ نمونە بەرکەوتنی تیشکی خۆر زیاتر تیشکی خۆر لە دەوروبەری سەعات دە بۆ چوار. بە تایبەتی بە تایبەتی لە هاوینانە قەت هیچ کەسێک هیچ دکتۆرێک قەت پێشنیاری ئەوە ناکات کە بۆ هیچ مەبەستێ بێت تۆ تیشکی خۆر لێت با چون زەمی ئەگەر لێ ببینی سەتا زەرەرە پێ ئەگەێنێت لەبەرەوە باشتر وایە لەو کاتانی کە بە سەرەتای بەیانیانە کە تیشکی خۆر کزە و لە ئێوارانی شاکە کزە ئەگەر حەزت کرد بۆ دروستکردنی ڤایتامین دی و ئەوانە بێت ئەو کاتانە خۆت بیتە بەر تیشکی خۆر. دکتۆر یان مایکی کاک مورا دەکەینەوە داوای کردووە لەگەڵ سازان خان و کاک سەربازیش دەستی بەرز کردوتوانێ کە کاک سەرباز ئەخیر کەسە بێ کۆرگرت وابزانام کات نامێنێ هەتاوەکو یەک سەعات و پ دقە بۆ کە بەردەوام بین مایکی کاک و پرسیارەکەی ئەخیر کەسمان کاک سەربازە بێت باشە گیان فەرموو مەفو ئێستا بۆ یەکێ کاک مراد لە کاک مراد فەرمو ئێستا توانیت قسە بکەیت باشی دکتۆر جان باشی گیان سەرچاوان فەرمو کاک مراد گیان ببورە پرسیارێکمەوە فەرمو گیان ئایا ئەو ڤایرۆسی کۆرۆنا بەڵێ دەکرێت دووبارە دووبارە بێتەوە بێت پەتاکی وەرزی عفو بۆ خوایە تۆزێ قەت ئەی کرد باش گوێم لێ نەبوو بورە ئەگەر پرسیارەکەت دووبارە بکەیتوانێ ئەڵم ئەو ڤایرۆسی کۆرۆنا دەکرێت دووبارە بێت بەڵ بێتە ڤایرۆسی کۆرۆنا پەتایەکی وەردی پرسیارەکەت پرسیارێکی زۆر جوانە بە سەراحەت زۆر ڕەتی بە بابەتەکە بوارەکەی منەوە نییە بەڵام بەپێی ئەوەی کە شارەزایم هەبێ بەسەری بێتمانەوانێ وەکو تاوان پزیشکێک زۆر کات زۆر ئەو زانیارانە دیاریکراو نییە بۆچی لەبەر ئەوەی ئەم پەتایە بە شێوازێکی گشتی لە دەوربەری چاو ئەڵێ مانگی دوازە بازێکی ژەڵێ لە مانگی یەکە لە شاری وهان یەکەمجار تەشخیص کرا و دۆزرایەوانێ بۆیە چۆن ئەڵێ ڕابردووی ئەم ڤایرەسە کە کە خۆی گۆڕیوە واتە چۆن ئەم گروپی ڤایرەسە گروپی کۆرۆنا ڤایرەس جەماعەتێکی زۆر زۆرە گرێتەوانێ ئەوانەی کە نەخۆشی سارس و جەماعەتێکی تر ئێستا شارەزایی پیا بووە لەسەر ئەو نوعە ڤایرەسانە کە بوونەتە وەکو پەتایەکی وەرزی بەڵام ئەمەیان چونکە شتەکە تازەیە چۆن ئەڵێی وەرزەکانی تری بەسەر تێ نەپەڕیوە تاوەکو چۆن ئەڵێی معلوماتێکی دقیقی تەواوەتیمان پێ بێت کە بڵێن 100% بە لە فلان وەرزان نامێنێت بەڵام وەکو احتیمالات احتیمالاتی هەیە ئەمیش بە بە بەرەو چوونمان ئەوانەکو احتیمالات باسیەکەن بە بەرەو چوونمان بەرەو گەرمی و وەرزی هاوین احتیمالاتی کەمبوونەوەی هەیە بەڵام پەتایە کە بۆ شێوازە هەموو عالەم بگرێتەوانێ و بە هەمووش ینی و تەنانەت ئەوە تاوای لێ هاتووە هەموو سوچ و کونۆکۆژنێکی دنیا ئەم ڤایرەسی تێچووە لەبەرەوە ینی بڕا ناکەم وا زۆر بە ئاسانی بتوانین نەجاتمان بێ لێ ئەگەر بە گەرماکە و بەوەرزی هاوینەکەش کز ببێت یاخود بە تەواوی نەمێنێت دەڵێ احتیمالاتی دیسانەوە دووبارە سەرهەڵانەوەی هەیە لەگەڵ چوونمانەوە بۆ وەرزی پاییز و زستان. دەست خۆش دکتۆر گیان ئەگەر بکرێت سازان خان و کاک سەرباز وەرگن لە ماوەی هەشت دقیقە پرسیارەکان بکەن و جوابەکەش وەربگرنەوە ئەزێت نەبێت. باشە گیان فەرموو. فەرموو سازان خان. سڵاوتان لێبێت خۆشحاڵم بە بینینتان. سڵاو لە بەڕێزیشتان. زۆر سپاس. پرسیارێکم ئەوە بوو لەسەر کڕێژ، کڕێژ چییە و ئایا زیانی هەیە بۆ قژ و چارەسەرەکەشی چییە؟ پرسیار تریشم هەیە ئایا تامێسک هەیە ئەوەی لەسەر دەم و چاو دەرەکەوێ بۆ یعنی بۆچی لا ناچێت شتی وا هەیە دەست خۆش بێ دەست خۆش بێت تێگەشتم حەزەکەی پرسیارەکەی دەست خۆش سازان خان جواب ئێمە پرسیارەکەی ئەو بەڕێزی تریش وەربگرین کاک سەرباز جوابی سازان خان بینەوە سەرباز زۆرەگرین و بۆ یەک سەرباز زۆر باشە هەر زۆر باشە بۆی پێکەوە جوابی ئەوەی منیش ببورە ببورە ئەوەی من تازە کەسێکی هین تایبەتە ئەگەر لە کاتی ئەو برادرانە بگرم تۆزە ئامنی ئەوانە هەر لە ماوەیە بەڕاستی مە بەسم بۆ لەگەڵ دکتۆرەکە قسە بکەم سپاس بەگەر بتوانانی جوابێک بیتەوە یەکەمیان. سێ چوار پەنجەم هی دەستێکم دیوی ناوەی حە ساڵە بێت تۆزێ زبرە بێت چوومەتە زۆر لای دکتۆر ئەوانە لە ماوەیە حتا لە دەرەوەش ئەوانە کاتێک بۆم ڕێکەوت پێ سەدان دکتۆرم کرد و درێخیم نەکرد و درمان بەکارنا ئەوانە بەڵام دەرەوەی وڵات مەبەستە لە دەرەوەی وڵات مەسەن لێرە لە کوردستان لە زۆر شوێن ینی ئەو شوێنی پێم باش بێت سووتم ئەوانە ئەوەی کە کێشەکەی تاوکو ئێستا کەس ناتوانم پێم بڵێ چییە تاکە دکتۆرێک پار لە ئەستنبول وتی ئەگزیمایە بەڵام بەجۆری وەسوانەی کە تو باسەکەی خۆم لەسەر خوێندەوە ئەگزیمانە چونکە نەسوورە بێتەوە نە ئازاری هەیە نە شتێک نە ئەخورێت بەس crack دروست دەکات زبرە بێت و ئەگە زۆر مراعاتی نەکەم بەر شت کەوێ ئەوانە ئەبێ بە crack و هەندێک جار مەسلەی خوێن خوێنشتاش ئەوە ناوەخی سوورە بێتەوە ئەوانە بەڵام کرێم دای من کرێم بەکارهێنم بۆی تۆزێ هین بێت ڕتوبەتی هەبێ ئەوانە پێی چاکە بێ مڵا حەزم کردو بێکشت زۆر چاکە بێت لە ئاوی سوێرا کەمە لا ئەکەم لوسە بێت و طبیعیە بێتەوە ئەمە یەک هەر ڕووی پەنجەی سێ چوار پەنجەم دیو ناوێتی هیچ خوران و هیچ شتێکی تیانی ئەوانە ئەبەت بە حاڵ تۆزێ پێستەکەی ناسی بۆتەوە هیچ کێشەیەکی نییە ئەژینا پێشەوە دیار نیە و حاڵەتانێک مڕعاتیەکەم و یان لە ئاوی خوێ و شتیوا مەلەکەم و ئاوی سوێر ئەوانە هیچ کێشێکی نیە پێشەوە دیار نیە هەست پێ ناکەیت ئەمە تەمەنی بەڕێز من تەمەنم 38 ساڵە ئیشت؟ وەڵا ئیشم بە زۆری لە ئۆفیسم لەسەر لاپتۆپ و کۆمپیوتەر و شتانەیە و کیبۆردم گۆڕیوە جلوبەرگ و ئەوانم زۆم ڕعات کردووە سوکانی سیارە شت ینی بۆی بزانم بەرچیەکەوم حتا کۆنترۆلی سیارە بەرگی مۆبایل ئەمانە هەمووی کردووە ینی هیچ ملاحەزە سەبت ئەفو لە چانێکەوە بۆ دروست بووە حە ساڵە حە ساڵەوێ بۆ دروست بووە لە ئایلەکەتانە هەمان حاڵەت هەیە هیچ شتێک نییە لە هیچ کەسێکە لە هیچ کەسێکان نییە نیشانەش هیچ نیشانێک نییە تەنها بەس زبربوونە بەس بربوونە بەڵە بەس زبرە بێت ئەگەر لی گەڕێم زبر بێت بەڵام پێشەوەی کە زبر بێ ئێستا لە حاڵەتەیە کە ئاساییە هەستەکەی تۆزێ ناسکترە لە سەری پەنجەکانی ترم ئەجینا هیچ کێشەیەکی نییە بەڵام گە زۆری ورد بیتەوە زۆر زۆر خۆ مەسیکەکەم کەس سرس پێ ناکە ئەوە کە پەنجەی لێم هەستەکەم تۆزێک لە گەڵ پەنجەکانی ترما هەستەکەی تۆزێک پێستەکەی ناسکترە ئەجینا هیچ پێوە دیار نیە تۆ کە ئاوا سەیری کە هیچ پێ ناکەیت لەوە پێش هیچ ئیشی ترت نەکردووە ئیشی بۆ منە کرێکاری دەست لە ناو چیمەتۆشتا بێت یاخود دەست لە پاچ و خاکە ناز و ئەو نوعیشانە هەر ئیشێکی تر ئەمانە لە باخشتوە ئیشەکەم بەردەوام ینی پێشەوە دوای ئەوە ئێستا شەرێکم بەڵام ئەو ئەو کاتێک کەوام لێ هات تەسەوڕمەک ڕۆژێ لە باخەکە ئیشمان کرد دوو سێ ڕۆژ تەسەوڕم کرد لەوێوە دروست بەڵام هەستم بۆ هیچ شتێک ناکرێت ناچێت کە بەریەکەوتن لەگەڵ یا بچکە دەستکەش لە دەستا بوو کە ئیشمە کرد ینی بەچمەند و بەڵێ دایمە دەستکەش پۆش ئینا خەمە دەستم کە ئەسم بۆ نا باخشتوە ڕاستەکەی دەست خۆش بە پرسیارەکە جواب پرسیاری پرسیاری دومیشم هەیە بەڵام بۆزم کات نییە ئەوانەگە کاتە بێ کەمە ژینا با کات وەڵڵاهی کاک عەبیر کاتەکە تەواو بێ دکتۆر گیان وڵات چوار دقەمان لەبەر سێ دقەمان لەبەر دەسامە مادام باشە گیان ئەگەر کاتمان لە دوای کەمە زۆر باشە زۆر باشە بەنیسبەت سازان خانەوە باسی کڕێشی کرد کڕێشی قژ بەڕاستی سەبەبی زۆرە جەماعەتێ سەبەبی هەیە جاری وا هەیە ئەم کڕێشە تەنها بەس کڕێشێکە واتە لەگەڵیان نەخۆشی تر نییە چونکە ئێستا هەمانە حاڵەتمان هەیە پێوترێ seborrheic dermatitis واتە ئیگزیمای دهنی ئەو نەخۆشە لە سەریا چی ئەبێت جاری وا هەیە بەس سووربوونەوەی کەمی هەبێت خۆی هەستی پێ ناکات بەس زیاتر بەس بەبوونی کڕێشەکە جاری وایە نەخێر ئەم seborrheic dermatitis ە ئیگزیمای نیە زۆرە پەڵەی گەورەی تیا دروست کردووە لەوانەیە کەسێکی تریان خۆی سوتفە بەدەست لیان هەستی پێ بکە ئەڵێ زبدیە کەسەکە برینێکی تیا هەیە یاخود نەخۆشی سەدە پیشمان هەیە کە هەرو حاڵەتە دروستەکە بێتە هۆی دروستبوونی کڕێش سەبەبی ترمان هەیە ئەبێت تۆ لە گیان جیا بکەیتوانێت چونکە جاری وا هەیە نەخۆش یەت ئەڵێ دکتۆر من کڕێشم هەیە بەڵام نەخۆشی هەر ڕشک و ئەسپی پێوترێک ئەمەش نەخۆشیەکەەوە نیە بڵێ وڵا شتێک عیبەیە یاخود من کەسێکی پاک و تەمیزم چۆن ئەبێ ئەو شتا احتیمالم بۆ دابدرێت چونکە ئێستش هەر بڵاوە بە تابەتی لە مستەمای خۆمانە بە تابەتی ئەوانەی کە مناڵی بچووکیان هەیە بە تابەتی کچی بچووکیان هەیە لە ڕەوزە و لە مەکتەب و ئەوانن احتیمالاتی ئەوەش هەیە ئەوەشیان ئەبێت دکتۆر فاسی بکات یەکیان بکاتوانێ جیان بکاتوانێت کە ئەو کڕێشە یاخود ئەوی تریانە جاری واش هەیە تەنها هەر کڕێشەکە سەبەبێکی زۆر دیاریکراوی نییە تەنها تۆزێک پێستی چەورە چونکە کڕێشی چۆریمان هەیە و کڕێشی وشکیشمان هەیە بە واتایەکی تر خۆی باشترین شت ئەوەیە کە بەڕێزت. ینی دکتۆرێک بیبینێت سەیری بک بزانێ ئایا لە کامیانە و و بەنوعەتی چارەسەرەکەی چۆنە چونکە زۆر بیان تەنها بە بەکارهێنانی شامپۆ بە پێی نوعەتی حاڵەتەکە و تەشخیصکردنەکەی چارەسەرە بێ جاری واش هەیە پێویست بە بەکارهێنانی علاجی تر ئەکا بە شێوازی قەترە بە پێی حاڵەتەکە بە نیسبەت تامێسکی شوانە بەڵێ ئەزانی چۆنە هەموو کێشەیەکە لە کەسا دروست دەبێت تامێسک خۆی ئیلتیهاباتێکی ڤایرەسیە ڤایرەس دروستی ئەکات و شوێنەکانیشی ئەوەی کە ئاماژەت پێیا بەڵێ زۆر جار لەسەر لێو لە قەراغی لێو ئەوانەیە بێگومان دروست ئەبێت بەڵام ئەگەر دەستکاری بکە یاخود بە مەزبوتی بۆ عیلاجێکی بۆ بەکار نێنی یان زۆر درێژ بخایەنێت احتیمالاتی دروستکردنی پەڵەی هەیە بە تایبەتی ئەوانەی کە خۆیان پێستیان پێستێکی لەو بابەتەیە کە چۆن ئەڵێ احتیمالاتی تۆزێ چاکبوونەوەی برینیان درێژخایەنترە یاخود احتیمالاتی دروستبوونی پەڵەیە پێستیان هەیە دوای چاکبوونەوەی برینیان بەنیسبەت پرسیارەکەی ئەو بەڕێزەی ترەوانە بەڕاستی ئێمە وەکو دکتۆری پێست ینی ئیشی سەرەکی ئەمە وەکو ئاماژەم پێە بەدەر لە تەمان وەرگرتنی هیستری واتە ئاوردەکاری نەخۆشەکە خۆی ئەمە بۆی نەبوونی کاتەکەەوە خۆی ئەمە بەڕێزا کاک سەرباز بوو ناوەکەی هەڵە نەبوو بێتم خۆی باشتر وایە لە نزیکەوە بتبینین کەمان ئادەسی تایبەتی خۆمان هەیە بەوردی سەیری ئەکین و فحصە سەریرەکەت بۆ بکرێت چونکە ئەوەی کە تۆ باسی ئەەکەیت یعنی چۆن ئەڵێ بەڕاستی نیشانەی غامزە چونکە زۆربەی هەرە زۆری نەخۆشەکان جەماعەتێک سەبەبی تریان یعنی ئەفو نیشانەی تریان لەگەڵا هەیە بۆ منە ئەڵێ من دکتۆر ئەوەم هەیە بەڵام منە لە خێزان لە عیلەکەشمانە فلان شەیە ئەم شتەوا بوو یاخود من لە مناڵیەوە حاڵەتم هەبووە بە سووربوونەوە بە بەڵک و بەم شتانە دەستی پێ کردووە یاخود ئەڵێ لەگەڵ ئەم بوونی ئەم نیشانانە بۆ نمونە هەردوو ناولەپی دەستم لەگەڵێ ئارەق کاتەوانێ یاخود ئەو شێوازەی کێکنجار وا بووە وەک نیشانەکانی تر کە باسمان کردەوە چێ بە شێوازی بەڵق دەستی پێکرد بێ بۆیە بەڕاستی من تاوەکو لە نزیکەوە نەبینێت و چەند پرسیارێکی وردەکاری زیاتر و ئەوە نەبینرێت من ئێستا ناتوانم یعنی پێت بڵێم ئەم نەخۆشی تۆ ئایا بیرۆیە یاخود بیرۆ نییە. دکتۆر گیان کاتمان بۆ درێژ کراوەتوانێ ئەتوانیت قسە بکەی ئەگەر پێویستە بە تەفاسیلی تر هەیە یان کەسێک کە پرسیاری هەیە ئەتوانن پرسیار کەن چونکە کاتمان چەندێکی تر تەسەورەکەم جارە بتوانین لەوانەیە بەپی ئەو message ە کە بۆمان هاتووە لە unlimited ە بەس نازم بەڕاستەکەی ببورن چونکە ئەمە زووم ناردوێتی ئەو message ە کە unlimited ە توانین زۆر باشە. حەزەکەی ئەو کاک سەرباز وابزانم وانە وابزان وتی پرسیارێکی تریشم هەیە ئەگەر لەسەر خەت ماوە کاک سەرباز کاک سەرباز لە خەت ماوە بڵێ کاک سەرباز چونکە وتی ئەگەر کات ببورە کاتەکە زۆر ئەگرم داوای لێبوردنەکەم بۆ نا نا بە عکسەوە بە عکسەوە ئەوە وتم حاڵەتەی تر باشتر وایە بمینێت کاک سەرباز گیان ئینشاڵا لە مەجالەکە با مۆزە چاک بێتەوە ئەوانە دەست خۆش بە دکتۆر گیان حاڵەتێک ترم بۆ دروست بووە هەر خۆم لە ماوەی ئەم سێ هەفتەی ڕابردووە جارجار لە مەچەکم و لە ئەژنۆم بەخوارەوە هەنێ شوێنم spot ی لێ دروستە بێت بە خاڵی بچووکی دەست پێەکە کە خوران و شتوای نییە بەڵام کە دەستی لێم ئیتر خورانەکەی زیاکە کە ئەی خوێنم ئیتر گەورە بێ گەورە بێ هەندێک جار ئەگەر بەردەوام ئەبێ بە برین بەڵام دوایی بۆ خۆی ئەپوکێتەوە تقریبان ئاوا پێنج بۆ حەوت ڕۆژی پێچێت تاوەکو گەورە ئەبێ و دووبارە ئەپوکێتەوە هەنێک کە گەورە ئەبێ مەڵ عفو کە بیزەوت بەچی دەست پێەکە بە خاڵی زۆر بچووکە ینی زۆر زۆر بچووکە بەڵام کە دەریەکەوێت دەستم ئەخورێ بۆن منیش کە عفو کە ئەڵێی خاڵ کە ئەڵێی خاڵ مەبەستت ئەوەیە بۆ نمونە واتە تەنها گۆڕانکاریەکی بەسیت لە ڕەنگی پێستەکە یاخود لەگەڵیشا تۆزێ بەرزبوونەوە هەیە تۆزێ بەرزبوونەوە هەیە بەرزبوونەوە هەیە یعنی کە بۆن مناگەر ها چاو بنوقێنی دەست بێ لەو شوێنانە هەستەکەی بە هەست بە بەرکەوتن هەست بۆ بەڵێ ڕەنیان زەبت چۆنە سوورە بیدایەت ڕەنکەی سوورێکی زۆ زۆر کاڵە دوایی سوورەکەی کە ئەیخورێنم تۆخە بێتەوان ئیدی کە ئەو کاتەی ها بەرەو ئەگاتە پیک ئیتر هی نەبێت ئەبێ بە مۆر و ئیتر ورە کاڵە بێتەوە و بخۆی ون بێت دووبارە شوێنەکەی ئاوا چەند ڕۆژێکی پێسی و دیار نامێنێ ئەمە بۆیە بوو بە پرسیار لام چونکە سێزار تا ئێستا ڕوویاوە بە دەورە مەسەرەن بە سێرکل بووە هاتووە ڕۆیشتۆتەوە بەڵام لە شوێنی جیاواز یەکەم جار لە قاچم بوو دوای لە مەچەکم هات. ئەمانەتی گرتووەتەوە بەشی پێشەوەی مەچەک مەچەک و قۆڵ. سەر نا زیاتر سەر پشتی دەستمی گرتوێتەوە لەگەڵ مەچەکم لای خوارەوەی لەگەڵ سەر پشتی دەستما تەنها ئەو کاتانەی کە ئەی خورێنم و بەریەکەوە مەجینا خورانەکەی زاسکردنی ئیلا گەر خۆم بیخورێنم ئیتر خورانەکەی زیاکە ژیناگە دەستی لێ نەیە کێشێکی نییە. ئەی چەندێک ئەخایەنێت کە چاکە بێت ناڵێم لە دەستپێکردنەوەکەی تاوەکو چاکبوونەوەی ئاوا لە حدودی پێنج بۆ حەوت ڕۆژێک خایەنێت. پێنج بۆ حەوت ڕۆژێک خایەنێت. لەگەڵ یا بۆ بە تایبەتی لە شەوان و ئەو کاتانە خورانەکە ینی خورانێکی بۆ دروست ناکات کە زیابێت یاخود ئەو کاتانی کە تۆڵی جاروبار خورانی لەگەڵە هەز ناکەی زیاتر شەوانە هین ببێت. لە شەوە ئیلا گەر بەری کەوم مەسەلەن بە کەوتنێک بەریەکەوێ ئەوانە ئیتر خورانەکەی زیاکە و ئەیخوێنی لەوەنەی لەو ماوەی سێ هەفتەیە کەم حاڵتم هەبوو ئیلا شەوێکیان ئاگام لێ بۆ مەسەلەن خورانەکەی بە خەبەری هێناوم بەری کەوتوم و خورانم و ئاگام لێ نەبوو ئەگینا کێشەم نەبووە. هیچ کێشەت نەبووە هیچ شوێنێکی ترت بینی ئێرە بن باخەڵ و سک و ئەو شوێنە هیچ شوێنێکی ترت هیچ هیچ شتێک نیە نەنە بەس زیاتر مەچەکە ئەو قاچیشم بەڕاستی لای خوارەوە ینی لای خوارەوە یان بۆ زۆ زۆر لە خوار ئەژنۆم بۆوانە هیچ وەکو نیشانەی پەڵە پەڵی چۆنەڵی خوێنبەربوونی ژێر پێست هیچ ئەو نیشانانەت نییە؟ پەڵەی هەستم ئەها شین بوون و شین بوونەوە و مۆر بوونی پێست نا نا ئەمانە ئەمانەم نییە نەوەڵا دکتۆر. ئەوانەت هیچ نییە لە لە وتە دوسێ هەفتەی پێشوە هەز ناکەی بە گۆڕینی شوێنەکە یان چوون بۆ شوێنێکەوە ناو باخ و یان شوێنێکە هاکە ناو باخ وڵا ئەچم بۆ ناو باخ ینی یە ماوەی هاچوی باخەکە ئەەکەم ئەچم و یەمەوە شتی چۆن چۆن ئەڵێ شۆرت و ئەو شتانە لەبەرەکەی کە قاچ و ئەو شوێنانەت بەر نەوەڵا گۆرەویش نەوەڵا گۆرەویش لە پێیەکەم بەڵام بەر هەرەکەوێ ینی بەری کەوتووە گە بڵێم بەری نەکەوتووە بەڵام دایمان شتی قۆڵ درێژ لە بەرەکەم و لە پێیەکەم بەڵام ڕاستەوەڕەکەم بەری کەوتووە. ئەزانی چۆنە وەکو ئاماژەم پێ هەیە گەورەترین کێشەی ئێمە ئەوەیە تاوەکو نوعەتی برینەکە نەبینرێت زۆر ناتوانیت هین بکەی بەڵام ئەمەی تۆ احتیمالاتی ئەوەی هەیە بە بەنیسبەت زیاتر هەر هی بەرکەوتنی ئەو گژوگیاو شتەوە بێت یاخود پێوەیانی حەشەر و ئەو شتانە بێت احتیمالاتی ئەوانە هەیە بەڵام بەڕاستی تاوەکو لە نزیکەوە نەبینرێت و جاری وا هەیە گەر ئەکید وەکو خۆت ئاماژەو پێ بۆ حاڵتە چەند جار سەردانی دکتۆرت کردووە ئەکید بە عەدەسە بچووکەکان یان بە عەدەسەی جیازی گەورەتر تا زۆر لە نزیکەوە سەر ئەوانە نەبینێت ڕاستی ئیشی ئێمە کۆتا بڕیاری تەشخیصکردنەکەمان بینینە بە چاو کە ئەو قۆناغ ئێستا لە بەردەستان نەبێ بۆمان زەحمەت ئەبێ بەزێک دەرمۆدی دەرمۆدین ئەوانە بەکار بێنم بەس بۆ کەمکردنەوەی خوران و ئەزانی چۆنە دەرمۆدین بۆ سەری دەرمۆدین بۆ زۆر نەخۆشی پێست ئیسفادی لێ ئەەکەی بەڵام بۆ زۆر زۆر جار کێشە دروست ئەکات و دەرمۆدین لە بەقوترین عیلاجەکانی ئەو گروپی ستیرۆیدەکەیە لە جەماعتی بیتنۆسام و ئەوانەی کە باسمان کرد دێرمۆدینەکە بەکارهێنانی بۆ ماوەی زۆر بێگومان قەت پێشنیاری ئەوت بۆ ناکەم چونکە لە ئەگەر ئیسفادەشی لێ بکەی وردە وردە دوایی زەرەرێ پێ ئەگەێنە و کێشەش بۆ دکتۆری پێست ئەی دێرمۆکاڵ ببورە دێرمۆکاڵەکە مزعفاتی کەمترە گەر بەکاری دێرمۆکاڵوانە هەر هەر ئەو گرو هەر ئەو جەماعەتەن بەڵام ناوی شەریکە و شتەکانی گۆڕاوە تێگەی مەمۆساکەین جا لێرە چییە زیێک لە کێشەکانیش ئەوەیە زۆر جان نەخۆش بۆن یان لە خۆیەوە چوە بۆن منەوە سەدرە علاجی کڕیوە یان یەکێکی تری ئیسفادەی لە شتێک کردو یاوێتی پێ یان بۆ نە سەردانی دکتۆرێکی تریشی کردووە کە ئەو مەڵحەمە ئەو کرێمە ئەیت لە برینەکان شێوازی برینەکە ئەگۆڕێت چونکە ئێستا ئێستا برین لای لای نەخۆشی خۆمان ئەڵێ وڵا دکتۆر برینێکم هەیە بۆ نن نەخۆشێکمان هەیە لە ماڵەوە برینێکی هەیە و حساسێتە تەنها سووربوونەوەیە کە شتێکمان بۆ بنووسە یعنی تەسەور ناکەی من ئێستا حەزەکە یەک لیستی دوور و درێژی نەخۆشی پێڵم کە بۆ شێوازی منە تۆ باست کردووە احتیمالاتی ئەوانە هەیە بەڵام بینینەکە لە نزیکەوە ئەوە لە هەمووی زەڕورترە بەڵام تۆ دێرمۆدینەکە بەکاری مێنە من قەت لەگەڵ دێرمۆدینەکەیان نیم ئەگەر بزانیت زۆر زۆر زەڕوریت ئەو کاتە بەس وەک وتم کێشەکە لەوای بازە نەخۆشیەکیش هەیە. یعنی ئەو دێرمۆدین و بیتنۆسام و هایدرۆکۆرتیزۆن و ئەوانەی تر پێی نوعەتی شەریکاتەکان یەک یان ناوی هەیە ئەوانە زۆر جار بازە نەخۆشیەک هەیە لە جاتیوی ئیسفادەی لێ بکەی زەرەرێ پێگەیەنێ لەبەر ئێستا یعنی بەڕاستی من نازانم پێت بڵێم بەکاری بێنی یاخود نا چونکە احتیمالاتی هەیە زیانی زەرەرت پێ بگەێنێ وەک لەوەی ئیسفادەی لێ بکەیت بەڵێ دەستخۆش زۆر سپاس باشترین شت ئەوەیە وەکو وتم هۆڵ برێ لە نزیکەوە ببینیت ئەو کاتە یەکدایە بێتوانێت سەبەکە چییە هەم ئەوەی دەست و هەم ئەوەی قاچیش دەست خۆش بێ زۆر سپاس دکتۆر چاوەکەمی دکتۆر گیانی یەک پرسیارمان هەیە و پرسیارە بۆ دەگرین بێجگە لەو من یەک شت هەیە لە کۆتایی بەرگ نەبێ پرسیار لای من دەرنەکەوتووە بابیکەمەوە ئەو بەڕێزا کێە ئارێز کاک ئارێز وڵی ئەفۆگەر یەک لە حەزە لەگەڵ مابیت بەڕێزان لە کۆتاییە ئێمە فیلێکە نێرین بۆ بۆ هەر هەمووتان بۆ مۆ بەشداربانی کە لەگەڵمانە بوون ئەمڕۆ وەکو فیلێکی feedback بە ئەرک نەبێ ئەگەر feedback ی خۆتانمان بنێ لەسەر ئەم بابەتانی کە ئەمڕۆ قسەمان لەسەر کردوە لەسەر ئەم meeting ە بە تایبەتی لەسەر event ە بە تایبەتی و بێجگەلەوە ئەگەر مقتەرەحاتی خۆتانمان بۆ بنووسن لە داهاتووە کیتر ئەزێت کە بێت لەگەڵمانە بێت پێم لە کۆتای پێشتانڵم لە داهاتوە کیترمان لەگەڵ ئەبێت چەند دکتۆری ترمان کە لەگەڵ بن ئەو پلانی ئەوانیشتان پێڵم بۆی پێمان خۆش بێت کە ئێوەش بەشدارن لەگەڵمان بەس بە ئەرک نەبێ ئەو فۆرمەتان بۆ ئەنێرین ئەگەر بکرێت فۆرمەکە پڕ بکەنەوانێ بۆی کە ئێمە وەکو feedback ێک وەری بگرین بە نظر اعتباریش وەرەگیرێت ئەو شتی کە لەلایەن جەنابتانە بۆ ئێمە بێت دکتۆریان ئێستا پرسیارەکەت بۆ خوێنمەوە کاک مراد پرسیاری کردبوو ها گۆڕەکە بەڵێ بەڵێ ئەڵێ پەنجەرە بکرێتەوە باش عفو پەنجەرە بکرێتەوە تێنەگەشتم کاگاوی قەڵی کردا لێبوردنەکەم باشە بۆ هەوا گۆڕکێ دیارمە بەستی هەر لەسەر ئەو کۆرۆنا ڤایرۆسەکەیە کە پرسیاری کرد پێشتریش مۆڵەی کۆرۆنا بێگومان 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 یەکێ لە ڕێگەکان ئەوەیە کە ئەڵێ تۆ باشتر وایە هەوای هەوای ناو شوێنەکەت جاروبار دەرگاکان پەنێن پەنجەکان بۆنمونە بخیتە سەر پشت بۆی گۆڕانکاریەک لە هەوای ژوورەکە تا هەبێت بەڵێ بە ئەکیدی ئیسفادەی هەیە ئەگەر حەزیش بکەن ینی کاتمان وا بێتوانێ بەڕێزان ئەمە دوای جوابانەوەی پرسیارەکانیان بە شێوازێکی عام لەسەر نەخۆشی کۆرۆنا ڤایرەسەکە بە خێرایی جەماعەتێک ڕێنمایی باسەکەین و لەگەڵ ئەوەشا هەر لە page ی ڕسمی ئەمریکان کۆرنەری سلەیمانە لە فەیسبوک ئەگەر لایکتان کردبێ دوسێ بابەتم لەسەر ئەوە بڵاو کردوتەوانێ لە بەشی ئەرشیفەکەی لە فۆتۆکان ئەگەر ببینن ئەگەر پێشیان خۆش بوو بە شێوازێکی گشتی ڕێکانی خۆپاراستن و ئەو جەماعەتە ڕێککارە وردیانەی کە شتی زۆر زۆر بەسیتن بەڵام ئیسفادەی گەورەی هەیە ئاماژەی پێ هیچ message ێکی تر هەیە تایبەت بۆ تۆ هاتبێ چونکە لای من ئێستا هی کاک ئارێزەوە بزانم یەک پرسیار هەیە نازم بەڕێزێک ناوی username ەکە ناوی هواوی P8 Lite ە نازم بەس پرسیارەکەی چییە ڵێ هیچ پرسیارێکی من نەگەیشتە نازانم هیچ شتێکیش دانەنراوە بەڵێ هیچی ترت لا هەیە بەڕێزت پرسیارەکە ئایا ڤایرۆسەکە لە لەشی مرۆڤ چۆن خۆی زیاد دەکات هی مەبەستی لە هی کۆرۆنایە کۆڤید 19 بڵێ بەڵێ تاوان بە ڕێگەی دابشبوونە ئەو دابشبوونانە هەمووی تەمان کۆرۆنا کۆرۆنا کۆڤید 19 ەکەوە ڤایرەسە ڕێکانی دابشبوونی ڤایرەسی جەماعەتی وردەکاری و جەماعەتی ڕێگە و ترۆخاتی هەیە بەڵام بە ڕێگەی دابشبوون ئەم ڤایرەسە زیاکات لەگەڵ زیابوونەکە شاب کە تۆ بەشێکی زۆر جاری وا هەیە منە نەخۆش سەیرەکەی ئێمە شتێکمان هەیە پێوترێ viral load واتە viral load واتە چی واتە بوونی ڕێژەی ڤایرەسەکە لە خوێنی ئەو کەسەیە جاری وا هەیە بۆن منە نەخۆشەکە ئەو حاڵەتانە ڕوویاوە سەیرەکەی فەحسەکەی بۆکەی ڕێژەکەی لەوانەیە بە شێوازێ بێت کە نەتیجەکەی negative بە بەڵام پاش چەند ڕۆژێک بۆ یەکەی توانێت سەیرەکەی positive هەیە بەبێ ئەوەی بۆن من نیشانەکانی تیا دروست بوو بێت کاک هاوبیر گوێم لێت نییە کاک هاوبیر سەوتت نییە کاک هاوبیر مایک بکەیتەوە عفو. کاک دکتۆر کاک دلێر پرسیار ئەزێت نێ بۆ خۆتی نردووە گەر سێرکی بکەیت بە پریڤای بنەر ئەو هینەم کردوتەوە ئەو دوو بەڕێزە کاگارێز و کاک دلێر دوشتیان نردووە بە حەزەکەی جوابێکی ئەوان بەمەوە ئەوان منیش پرسیارەکانی ئەوانە پرسیاری نردوو بڵێ زۆر باش ئەزانم بەدەستم گەشتووە کاک ئارێز باسی بوونی زیپکەی سەکات ئەڵێ کە بۆم دروست بۆ پاشان نامێنێتەوە بێگومانەوە هەر جۆرێکە لە جۆرەکانی زیپکە بەپی ئەو شێوازی کە باسی ئەەکەیت بەڵام تەمان جەماتە شت هەیە مهمە لێرە ئایا بۆن منەتەوە یاری ئاسنۆشتی واکەی هیچ ماوەدێک هیچ دەرزی و شتێکان حەبێک هیچ شتێکت بەکارهێناوە لەوە پێش یاخود نا چونکە زۆر جار دروستبوونی ئەو نازیبکانە ئەوەیە جاری واژ هەیە نەخێر ئەوانەی کە بەعام پێستیان چەورە و زیبکان بۆ دروستە بێت زۆر جار لە بەشی پشتەوەی شان ئەمانە ئەگرێتوانە بۆ خۆ یەکێ لە کێشەکانی زیبکە ئەوەیە کە چاک ئەبێتوانێ بە تاوتێگە دەستکاری بکەی شوێنەکەی ئەبێتە پەڵا پەڵاکە پەڵەیەکی سووربا و جاری وا هەیە دوایەوە قاوەی با بێت و جاری وا هەیە ئەمێنێتوانە بەنیسبەت عیلاجەکەەوە جەماعەتێ خۆی عیلاج هەیە طبعا بەپێی ئەوە بێ زیاتر احتیمالی هەیە تۆ بەڕێزت پێستت ئەڵێ چەور بێت ئەگەر چەند شتەیەک هەیە بۆم بنێری من ئەتوانم یعنی پێت بڵێم هەر بە message جوابم بیتوانێ بزانم ئا هیچ نەخۆشیەک شتێکت هەیە یاخود نا و ئەگەر کێشەی ماعیدەت هەیە لەگەڵ عیلاجوانیان حساسێتت هەیە بە عیلاج یاخود نا جوابی ئەو پرسیارانم بیتوانێ ئەتوانم یعنی پێت بڵێم کە ئەو عیلاجانە بەکاربێنی لە زڵیان ناتوانانی عیلاجی کەپسول بەکاربێنی لەگەڵ علاج بەکارە هێنیت هیچ هین بەکار نایێنیت ئێستا من ئەگەر وەکوتم ئەگەر ئاماژە بۆ بزانین نوعەتی پێستەکە پێستێکی چەورە یاخود ڕماعی دۆشتی شت باشە بۆ عیلاج ئەی زۆر باشە ئێستا بە message to reply ئەو کاک هاوبیر بەڵێ کاک دلێریش پرسیاری کردو وازم بۆی ناردبوویت ئەوەی ئێستا ئەوەی بزانم کارێس لە هینەکەیا بیدۆزمەوە بۆی مێشەکەی بۆ بنێرمانێ بە private یاخود لێرە بینوسم بزانم هەر بە عام هەموو لای هەمووی دەرەکەوێت یاخود لای پرسیارەکەی ئەو حەکەی ئەوەی کاگارێز جوابی ئێمەوانە ئەوی تریان وتە چی بوتخوا کاک دلێریش هەر بە message وەرە ئەوەی کاگارێز بەنیسبەت ئەوە ئەفۆتخوا ئەوەی کاگارێز وەکو وتم ئەو بەپی ئەوەی کە باسی یەکی داوا بە شێوازی ئەو زیهی نەبێت تخوا بۆستا ئەفو چاتەکە کێ بۆی ناردم کاک دلێر لەگەڵ کاگارێز ئەو دوانە مەسجیان بۆ ناردبووی کاک فریان ئەو دوو بەڕێزە مەسجیان بۆ ناردبووی کاگارێز خوا بینەکەی میناوە تۆزان کاگارێز خۆی وەکو وتم تۆ ئەگەر دڵنیا بین لەوەی کە بزەبت زیکە بێت ئەوە عیلاجەکە عیلاجەکە چۆنە عیلاجەکەی تۆ ئەوەیە ئەو غسولان جەماعەتی غسولی کە ئەوانەی زستیان چۆرە تۆ ئەتوانی بەڕاستی لە سەجلەکان لە پرسیار بکەیت چونکە ئێستا من ئەگەر ناوی هەر شتێک بێنم وەکو دیعا بۆ شەریکەی لێیە بەڵام سابوون هەیە یاخود چۆنەڵی پاکەرەوەی تایبەت هەیە کە هەم بۆ سەر و ئەوانەش بەکارێنێت هەم بۆ لەشیش بەکارێنێت کە تۆ توانی ئەوانە بەکاربێنیت بۆ ئەوەی هەم عادەتی زیپەکان کەم کاتوانێ و هەم هینیش بکات چۆن ئەڵێی کۆنتترۆلی پێستی ئەو حاڵەتی چوری پێستەکەت بک بگورە بەس لەگەڵیشە. کرێمی ئیتیهابات هەیە ئەتوانی ئەوە بەکاربێنیت بەڵام یەک حاڵەتمان هەیە ئێمە حاڵەتێکمان هەیە ئەو کاتە ئەتوانین لەگەڵ ئەوەشە ئەو کرێم کرێمی فیوسیدین هەیە ئەو ئەتوانی بەڕاستی لێ بێ ئیسفادی لێ بکەی بەڵام وەکو وتم بە شەرتێک ئەگەر زیبکە بێت چونکە ئەوەی کە تۆ باسی ئەەکەی جاری واش هەیە حاڵەتێکی ترمان هەیە پێوترێ ئیلتیهاباتی ڕێگی مووەکان کە سەیرەکەی ڕێک هەر ڕێک بیزەبت وەکو شێوازی زیپکە دەرەکەوێت کە تۆ ئەیبینیت یعنی کە وەسفیەکەی بۆ دکتۆرێک یان ئەوە لە ڕێگەی ئەوە دکتۆر وەڵای من ئەکیدم زیپکەم هەیە بەڵام جاری وا هەیە کە سەیرەکەی ئەو ئیتیهاباتی ڕێکی مووەکەیە جاری واش هەیە ئەو التهاباتی ڕێگی مووە سەبەبەکەی بەکتریایە بازێکیشیان سەبەبەکەی فطریاتە کە ڕوویە کە ئەوە نوعەتی هینەکە ئەگۆڕێت نوعەتی علاجەکە کە بەکاری بێنی بەڵام ئەگەر زیاترەوەی تۆ کە وەکو باسەکە لەگەڵی زیپا بڕە ئەتوانیت ئەو کرەمی فیسیدینەکە بەکاربێنی یاخود clindamycin clindamycin solution هەیە ئەوە ئەتوانیت شەوانە گەر عادەتەکەی زۆر نەبێ بە لۆکە لیبی لەگەڵ ئەوەشا کەپسول بەس خۆ ئاماژە پێ هیچ علاج شتی تر بەکار نایەنی چونکە ئەگەر علاجی تر بەکاربێنی ئەوە بازە حەبێ هەیە ناتوانانی بەکاری بێنی بەڵام حەب هەیە حەبی دۆکسیداری پێوترێ ئەو حەب ئەتوانی ڕۆژانە دەنکێک نیوڕان دوای نان چونکە تۆزێ بەخۆتە بۆ مایدا ئەوە بەکاری بێنیت بۆ ماوەیەک و بزانین نەتیجەکەی چۆنە بێت دوای ئەوە وابزانم هیچ لەوانێک بەکارنانم ئەو بەڕێزە کە کاک دلێر ئەفو باسی لایەنی دەرونی ئەکات بێگومان لایەنی دەرونی تەسیری لەسەر هەموو ئەندامێکی لەش هەیە وەکو ئاماژەم پێیا پێست گەورەترین ئەندامی لەشە لە مرۆڤە چونکە هەموو ئەو هۆرمۆن شانەی کە دەرئەیرن بەڕاستی لایەنی نەگەتیڤ یعنی چۆنەڵی لایەنێکی خراپە بینین لەسەر خراپترکردن و وروژاندنی نەخۆشیەکانە بەنیسبەت دوای ئەوە ئەو سازان خان وابزانم پرسیاری هەیە لەسەر بە شێوەیە زیشان باسی هۆکاری زیپکە و سەرەکەی بکەیت ئەو خاتونە وەڵی مۆزۆی زیپکە دروستبوونی زیپکە مۆزۆکی زۆر زۆر بەربڵاوە و هۆکارەکانی دروستبوونی ئەوانە بەڵام طبعا یعنی پێویستی بە محازرەیەکی زۆر زۆر بەڵام من دڵنیام تۆ ئەکید مەبەست لە زیپکەی کاتی ینی دوای ئەوەی کە لای خۆمان هەرزەکاری و تینەی جوانی پێوترێت ئەو نازیکەیە بێگومان سەبەکەی سەبەبی هۆکاری دروستبوونەکەی جەماعەتێک هۆکارە هۆکارەکەشی کە ئێستا من بە خێرای بۆ دڕوونە ئەکەمەوانێ بەڵام هیوادارم لێ تێبگەی چونکە لایەنەکە لایەنێکی بۆپیە شێوازی ینی هینی کونیلەکانی پێست بە جەماعەتێک هۆکار بە چالاکبوونی چوریە ڕژێنەکان ئەویش لەژێر تەسیری هۆرمۆناتە ئەو چۆرە ڕژان زۆرە بن چورێکی زۆر دەرەیان لە لە سەرەوە سەری بەشی سەرەوەی پێست ئەویش بەهۆی جەماعەتێک گۆڕانکاری کە لە زمنیانە دەڵێ سەبەبی گۆڕانکاریەکە جێنێتیک دەڵێ چونکە تۆ ئەوەتا هەموو ئینسانێک بۆ قۆناغا تێئەپەڕێ ئەی بۆچی بازێک ئەیگرێت و بازێ نایگرێ سەبەبەکەی ئەوەیە کە ئەو ئەوەی کە ئەیگرێت ئەویش جەماعەتە گۆڕانکاری تا دروست ئەبێ لە پێستیا کە زیاتر جێنێتیک ئەڵێ ئەڵێ دەوری هەیە کە ئەوە گیرا کونیلەکانی لەشی پێست ئەوە بەشی سەرەوەی گیرا بە تایبەتیوانی کە لەگەڵ ڕەگی مووەکانە چی ئەبێت چوری ڕژێنەکەش چالاکە بێت چورێکی زۆر زۆر دەرەیە چوری زۆر زۆر دەرەیە ئەو بەشە گەورە ئەبێت و تەقێت ئەو تەقینە ئێمە خۆمان جەماعتێک بەکتریامان هەیە ئەوانە خۆیان چۆن ئەڵیت نۆرمەڵی لەسەر پێستا هەن بەڵام ئەوە خۆیان بۆ کاتێکی ئەوە جوێکی خوڵقاوی خۆیان دروست ئەکەن کە دەست بکەن بە گەشەکردن تایە ئەو بەکتریایە دەسەکە بە چالاکی کە پرۆپیۆنی بەکتریەم ئەکنی پێوترێت واتایەکی کە سەبەبی ڕئیسی و هۆکارە سەرەکیەکە دروستبوون ئەو بەکتریایە بەکتریەم ئەکنی پێوترێت کە ئەویش جەماعەتێ گۆڕانکاری دروست ئەکات جەماعەتێ هۆرمۆنات و ئەو شتانە دەرئەیات لە لایەنی خۆیەوە کە ئەو پێکهاتی چوری ئەگۆڕێ بۆ جەماعەتێک مادەی تر ئەم شتانەی کەوا کۆبوونەوە تەوانێت کارلێکێک کە inflammation ی پێوتێواتە ئیلتیهاباتی پێوترێت کە ئیلتیهاباتە دروست دەکات کە ئەو ئیلتیهاباتان دروست کرد ئیتر بۆ شێوازە دەرەکەوێت ئەو بەتابەتی ئەمە زیاتر لەو نازیکانە کە زیپکێکی ها سونەوە و لەگەڵ تۆزێ جەراعەتی تیاویان کە دەستکاری ئەکرێ هی نەبێت کە تۆزێ بتەقێت وەکو جەراعەتێکیان دەرەوە یاخۆ جۆری تریشی هەیە کە خاڵە هەستپێکان یاخۆ خاڵە ڕەشەکانیش تا دروست ئەبێ ئەوەش نوعێکی ترێتی نوعی قورستریشمان هەیە کە ئەبێتە هۆی وەکو پێوترێ cystic acne یان وەکو کیسێکی زۆر گەور هیچ نییە ئەو زۆر جار ئەوەش دروست ئەبێ چارەسەرە عامەکەی ڕاستی تەمەن ئەبێ ببینیت بەپێی نوعێتەکەت بەپێی تەمەنت بەپێی خۆت بەڕێزت بۆنەوە پرسیارت کردو بزانی ئەو بۆن منەکەوا female ێک بێ ڕەگەزێکی مێ بێت بزانی ئایا حملی کردووە یاخود ینی مەبەستم لەوەیە شووی کردووە یاخود نا و حملی کردووە یاخود نا ینی حامیلە یاخود نا و ئایا بە تەما حمل بکە یاخود نا لە لەگەڵ پرۆسی بەکارهێنانی عیلاجەکانە اینجا بەپی جۆرێتی زیپەکان وەکو ئاماژەم پێ ڕێگەکان هەڵەبژێرێت ڕێگەکان چییە؟ ڕێگەی بەکارهێنان سوات و پاک ڕێگەیان بە بەکارهێنانی مەڵحەم و solution و شتەیە ڕێگەیەکی تریشیان بە بەکارهێنانی حەبە ئەویش جەماعەتێکە دانێکیان حەبی ڕیتان لای خۆمان بەناوبانە کە بەکارهێنرێت بەڵام ئەویش لە جەماعەتی حاڵەتی بێت ئەمە بە زۆر بە حەزەرەوە چونکە جەماعەتی ڕازی لاوەکی هەیە بە تایبەتی بۆ ئەو خانمانەی کە شویان کردبێت و بە تەمای حەمل بن زۆر زۆر خەتەرە بێت چونکە بێتە هۆی تر ینی تێکانی جەستەیی مناڵەکە ئەو عیلاجانە بەکارهێنرێت لە ئێستەشا جەماعەتی عیلاجی تری پێشکەوتووی وەکو لەیزەر و ئەوانە بەکارهێنرێت کە لەیزەرەکە ینی یارمەتی کەمبوونەوەی چالاکی نەخۆشیەکە و نەخۆشەکە ئەیات لەگەڵیشیا ئەگەر زیبەکە تێپەڕی بێت و بۆن منە چاڵ و چۆڵی و پەڵۆوانی دروست کردوێت دیسانەوە عیلاجی لەیزەر و پلازما و جەماعەت جیازی تایبەتی ترن کە ئێستا کەوتونەتە بازاڕەوە کە خۆشبەختانە نەتیجەی باشیان هەیە ئەوانە شەتوانرێ بەکار بهێنرێت لەگەڵ حەبەکانی شاکەوەکو بۆ بەڕێزم باس کرد جەماعەتی حەبی ئیلتیهاباتمان هەیە حەبی دۆکسیدار و ئەوانە کە ئەویش ئەکرێ بەکار بهێنرێت بەڵام ئەویشان بێت تەشید کەینوانێت لەو پرسیارانی تر کە باسمان کرد وابزانم کاکەڕەوە دەستی بەرز کردوتوانێ کۆتا وڵی حەزەکەی باش با ئەم مایکە زۆر بگرین مایکە کاکەڕەوایە و تر دوای ئەوە زۆر باش بەروانێ و کۆتایی پێێنین کاکتۆریان باشە گیان فەرموو فەرموو کاکڕەوە سڵاوتان لێ بەسەر دایکە سەرچاوان دەست خۆش بە دکتۆر گیان بۆ تەرخانکردنی کاتی خۆت بۆ ئەم چاوپێکەوتنە پرسیارێک زۆر سپاس پرسیارێکم هەبوو من زستانان دەست مشکەوێتەوە دکتۆر جا بۆ ئەوەی کە یعنی ئەگەر مراعاتی نەکەم و کرێمشتی لێ نێم هەنێ جارەکاتە بریناری و شتی وایانی زۆر زۆر وشکەوێتەوە جا زۆر گەڕاو بە دوایە ئەڵێن ئەو کرێمانەکە دیارە باشترین کرێم من بۆ ئەو کەسان لە زستان کە گوێزی هندیان تیا دکتۆر بۆ بۆرە گیان ئەو کرێم گوێزی هندی بەڵێ جا ئەو تا چەند ڕاستە بەڵێ تەواو پرسیار بەڵێ بەڵێ دکتۆر جان دەست خۆش بێ کاک هاوبیرگیان کات چەندێکمان ماوە کاک هاوبیر بۆی خراپ ئەو مێچانەوە لەگەڵ کاک بینەوانێ کاک هاوبیر ئەگەر بتوانین لە پێنج دقیقە عفو کاک هاوبیر تێنەگەشتم پێنج دقیقەمانەیە کاک دکتۆر گیان ئەبێ لە پێنج دقیقەی ترە کۆتایی ببین پێنج خولەک پێنج خولەک دەست با خێرا ئەو ئەوە باسی هۆکاری زیبکەوەینەکەمان کرد دوای ئەوە ئەوەی هی بەناوابێکەوە ئاڵێ. لە ڕێی خۆراک و میوە کە لە شوێنەکان دەفرۆشێ ڤایرۆسی کۆرۆنا دەگوازرێتەوە بۆ مرۆڤ؟ پرسیارێکی جوانە، ئەوەشیان جەماعەتێک چۆن ئەڵێی ڕابۆچوونی جیاوازی لەسەرە. با من خۆم شخصی خۆم لەسەر لە بازە سەرچاوەیەکا خوێنومەتەوانێک کە تیایە ئاماژە بەوە ئەکات احتیمالی ئەوەی هەیە یەکێک لە ڕێگەکانی گواستنەوە لە ڕێگەی دەمەوە بێ، واتە چۆن؟ واتە بەکارهێنان و خواردنەوەی شتێکی پیسبوو بە ڤایرەسەکە. خۆش بەڕاستی ئەو مەوزوعەش جەماعەتێک ناڵێم ڕاوەچوونی جیاوازی لەسەرە، چونکە ئەڵێن بازێ سەرچاوە ئەڵێ ئەم ڤایرەسە لەوانەیە لەو ڕێگەیەوە بگوازرێتەوە، نیە؟ بازێکیش ئەڵێن نەخێر، چونکە تۆ ئەگەر پیسیش بوو بێ بەو ڤایرەسە ئەو ترشەڵۆک و پێکهاتانی ماعیدە کە دەری ئەیان ئەبێتە هۆی لەناوبردنی ئەو ڤایرەسە. بەڵام لە هەموو حاڵەتێکا من خۆم شخصی خۆم بۆیە پێشنیاری ئەوش بۆ بەڕێستانەکەم کە تۆ هەر ئەو شتانەی کە هێنی هەمویان هەوڵ بە جوان جوان بیان شۆرەوانێ بە بێشتنەوە هیچیان بەکارمێنە، تەنانەت ئەوانشی کەی کوڵنی پێشوەختە جوان بیشۆرانە دوایەوە بیکڵێنە. و ئیزافەتەن یەک نقطاتی تریش زۆر جاریش ئەڵێن باشتر وایە پاکردن و بەکارهێنانی چەقۆ بۆ ئەوانەی کە تۆ میوە و سەوزەوانەی پێ پێ لەت ئەەکەیت ئەوە بەکارمێنە لە هەمان کاتا بۆ بەروبوومە ئاژەڵەکان بۆ گۆشت و ئەو شتانە. دوای ئەوە کارەکەی چییە؟ ئەم ئەفو ئەم دێخانەوە زانم ئەڵێ باسی ئەوە ئەکات کە ئەڵێ هەنێک کەس حسن تەمەن و گۆشتی زیایی سووری ئا باسی دیخان باسی دروستبوونی گۆشتی زیایە ئەکات. خۆی هۆکاری گۆشتی دروستبوونی گۆشتی زیایە چۆن ئەڵێ سەوەبێکی دیاریکراوی نەدۆزراوەتانێ، بەڵام جەماعەتێک هۆکار چۆن ئەڵێ احتیمالاتی هەیە بۆ ئەوی لە تیش ئەبێت زۆر ینی بەڕاستی نەخۆش پرسیەکە دکتۆر حەلی چییە؟ چونکە تاکە حەلەکەی ئەوەیە کە ئەبێ بەڕاستی ببڕێت یاخود بسووتێنێت. هیچ علاجێک نییە کە تۆ بەکاری بێنی بڵێ مەڵ شتێک بێ سەری و لە ناوی ببات. و لەگەڵ ئەوە احتیمالاتی دروستبوونەوەی هەیە. بۆیە ئەو بەڕێزانی کە هەیانە وەکوتم عایلەوێنش دەورێنێ کەوانی کە تۆ زیێوەزنیان زیایە یاخود قەڵەون ڕێنمایی ئەوایانەکەین کە هەوڵ من کێشیان داوازێنن. ئەو بەڕێزە ئەوەی دیسان ئەو هواوی نووسراوە باسی پرسیارێکی کردووە. بەڕاستی پرسیارەکەی باسی مانەوەی ئاو لە ناو سکە مۆزوعێکی هەناوی و بەحی، بەڵام من وەکو ئەوەی پزیشکێکی گشتی بێگومان ڕزاییمان هەیە لە بوارەکەی ئەوەیە کە کۆبوونەوەی ئاو لە سکا جەماعەتێک سەبەبی هەیە. یەکێ لە سەبەبەکان دروستبوونی کێشەیە بۆ جگەر یاخود بۆ پەنکریاس و ئەو دروست ئەو بەردی زراوەش جاری وا هەیە کێشە بۆ جگەرەکە دروستەکە یان بۆ پەنکریاسەکە، لەوانەیە بێتە هۆی ئیلتیهاب ئیلتیهاباتی پەنکریاس یاخود ئیلتیهاباتی جگەر. و بۆیە پێ ئەچێ احتیمالەکە ئەوەیە ئەو بەردی زراوە بێتە کێشە بۆ پەنکریاس یاخود بۆ چی پێڵەن بۆ جگەری و ئەو لە سکیا کۆبوو بێتوانێت ئەویش بە بەحسی سەریری و کردنی سۆنەر و لەگەڵ جاری هەیە تەنانە گەر پێویست بکات بە دەرزی ئەچێت بە دەرزی، ینی هیچ کەمی هەیە نمونەی ئاوەکەی لێ وەرەگیرێت و ئەنێرێ بۆ فەحس. ئەو بەڕێزەش ئەو پرسیاری کردووە بۆی بۆی پرسیارەکەی کاکداواشمان لە بیر نەچێتانە، ئەڵێ ئایا چۆن کەسی توشببووی ڤایرۆسی کۆرۆنا بناسینەوە ئەگەر ئامێری فەحسمان لا نەبوو؟ وەڵاهی ئەوە پرسیارێکی قورسە. بۆچی ئەڵم پرسیارێکی قورسە؟ چونکە کێشەکەی ئەم نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا ئەوەیە زۆر کەس زۆر کەس دوو خولەکمان لەبەردەسا بوو بورە دکتۆر گیان. بەڵێ باسی ئەوە کە ئەڵێ. خولەکی خێرا باسی وەکەمەوە خولەکەی ئەخیریش بۆی کاگڕەوە باسی کاکە چۆن بیناسینەوە گەرامێری فەحسمان نەبوو وتم بۆی ئەڵێمەوە قورسە چونکە کێشەی ئەم نەخۆشی ئەوەیە جەماعەتێک نیشانەی هەیە لە نەخۆشیەکانی تر ئەچێت نەخۆشی واژەیە هیچ نیشانێکی هەیە تەنها هەڵگرە سێرەکەی هیچ کێشەیەکی نییە هەڵگرەوە ئیگوازێتەوە بۆ نەخۆشی تر هەیە چەند نیشانێکی کەمی تا دروستێ بەڵام جەماعەتێ نیشانە هەن کە ئەو نیشانانە بە شێوەیەکی ئام احتیمالات ینی دروست کۆرۆنای لێکرێن نیشانەکانی چۆنە دروستبوونی تایەکی زۆرە لەگەڵ شەکەتی و ماندووی و ئازاری لەش ئازاری سەرسەنگ هەناسەتۆنی و لەگەڵیشا کۆکە بە تابەتی زیاتر باسی بوونی وشکە کۆکە ئەکەن جاری واش هەیە لەگەڵ یا سەریەشە و جاری واش هەیە چۆن ئەڵێ بازە سەرچاوەیەک ئەڵێ احتیمالاتی ئەوەی هەیە کە بە شێوازی سکچوون نەخۆشەکە تووشی سکچوون ببێ لەگەڵیان بەڵام وەکو وتم کێشەکە لەوەیە ینی جاری وا هەیە تۆ ئەم ئەم نیشانانەش سیرەکەی لە چۆن ئەڵێ لە بۆن منە التیاباتی ئینفلۆنزای ڤایرەسی وەرزیە ئەو نیشانانەش ئەبێت بەڵام مهمترین شت ئەوەیە کە ئیتمانەکان زیاترەکە بۆ نۆ کەسە سەفەرێکی دەرەوەی وڵاتی کردووە لەو وڵاتانە گەڕاوە تەوانێک کە احتیمالاتی ئەو نەخۆشیان هەیە یان بەرکەوتنی لەگەڵ هیچ کەسێکی ترا هەبووە بەڵام دوا بڕیاری دەقیقیش هەر ئەوەیە کە بەڕاستی فەحسەکە بکات کە خۆشببختانە لە لای خۆمان دەستەکەوێت و بەبێ بەرامبەر بۆ هەموو کە بەنیسبەت ئەو پرسیارەی کاگڕەوە بەڕاستی ئەوەی کە وەکو لایەنی وەکوتم مادە ئیمۆ ئیمۆلیانتیان پێوتیواتە مۆڕەتیب واتە شێدارکەرەوانە چۆنە ئێستا بە حکمی پێشبڕکێی کۆم شەریکاتی دەرمان و شتەکان چۆن ئەڵی دایمە بە بەردەوامی لە ئەبدەی بەردەوام لە دروستکردنی ماوادان بەردەوام لە دروستکردنی خەڵتەیان چونکە وەکو پێم وتی پێشتریش ئاماژەم پێەیە بەڕاستی جاران ئەوە نەبوو کە سپرای سپرای حول هەر سپرایەکی بەسیت بوو هەر سپرای مادەی کحولەکە بوو بۆ یەکێک بوو لە کێشە گەورەکان بۆ ینی بۆ خراپترکردنی پێست و وروژاندنی ئەگەر ئیگزیمای هەبێت یاخود بوونی ئەو جۆری ئێڕیتانتی کە باسمان کرد بەڵام من خۆم شخصی خۆم لەم چەند ڕۆژی پێشوە نوعێک بوو چون کڕیم پێکاتەکانی خوێنەوانێ من چونگە شتێکینی بکەم حەزەکەم پێکاتەکانی خوێنەوە لە پێکاتەکانە بەڕاستی باسی بەکارهێنانی مەوادی گلیسرین و ئەوانەی تیا کرابوو کە گلین وەکو وتم یەکێکە لە مادە هەرە باشەکان کە وەکو مڕەتی وەکو ئیمۆلێن بەکارینە تەنانەت بە سابوونیش بەڕاستی باش بوو بۆی ئەوەش ئەو نقاتم بیرکەوتەوانێک کە ئەو سابوونانەش ئیسفادەی باشیان هەیە بۆ کەسانی مادەی گلیسرین چونکە ئەو مادەی گلیسرینە هیچ عزێتێک بە چۆنەڵی بەو دەسە ناگەێنێت.